ئازیزانمان لە هەرجێکن سڵاوی ئێمەتان لەوێ، بەیانیتان باش بێ، بەو هیواین هەموو لایەکتان لەش ساغ و تەندروست باش بن. خۆشحاڵین ئەمڕۆش کۆمەڵە بڕگە و بابەتی نوێمان بۆ ئامادە کردوون، بەو هیواین تا کۆتایی پرۆگرامی ئەمڕۆمان بینەرمان بن و سوود لە بڕگە و بابەتەکانمان ببین. خۆشەویستانم پرۆگرامی ئەمڕۆشمان لە سێ تەوەری سەرەکی پێک دێت. لە تەوەری یەکەم و سەرەتاماندا باس لە نەخۆشی دەردەڕێویەکەین، بزانین کەم نەخۆشیە چییە و هۆکارەکانی دروستبوونی ئەم نەخۆشیە چین. لە هەمان کاتیشدا باس لە نیشانەکانی ئەکەین، نیشانەکانی تا چەند بەپێی کەسەکان ئەگۆڕێ و لەگەڵ ئەوەشدا باس لە چارەسەر ئەکەین ئەگەر هاتوو ئەم نەخۆشیە چارەسەر نەکرا ماکەکانی چین. ئەمە تەوەری یەکەممان. دوا بەدوا چینە سەر تەوەری دووەممان. لە تەوەری دووەمماندا باس لە workshop ێک ئەکەین کە ساز کراوە بۆ نەخۆشانی ئۆتیزم. باس لە ناوەڕۆکی ئەم workshop ەکەین، بزانین لە کەیدا ساز کراوە، لە هەمان کاتیشدا کێ بەشداری تێدا کردو لەگەڵ ئەوەشدا ئامانج لە سازکردنی ئەم workshop ە چی بوو و پلانی داهاتوویان چییە بۆ خزمەتکردن بە نەخۆشانی ئۆتیزم. ئەمەش تەوەری دووەممان. دوابەدوای چینە سەر تەوەری سێمان. لە تەوەری سێماندا باس لە پشکنینە زانستیەکانی ئۆتۆمبیلەکەین، بزانین کە ئەگەر هاتوو ئۆتۆمبیلەکانمان خەلەلێکی تێدا بوو ئێمە چۆن بتوانین پشکنینی بۆ بکەین، لە هەمان کاتیشدا چۆن دەرئەکەوێت کە ئەم ئۆتۆمبیلە کێشەیەکی تێدایە و زۆربەی هاوڵاتیانیش کێشیان لەوە هەیە، شۆفێران کێشیان لەوە هەیە کاتێک کە پشکنین بۆ ئۆتۆمبیلەکانیانەکەن کێشەکانی ئۆتۆمبیلەکان دەرناکەوێت. ئێمە ئەمڕۆ باس لەوە دەکەین کە چی بکرێت بۆ ئەوەی کە بە کاتێکی کەم کێشەکان دەربکرێ و لە هەمان کاتیشدا چارەسەر بکرێ. ئەمە تەواوی بڕگە بابەتەکانی ئەمڕۆمانە، بەو هیواین تا کۆتایی بینەرمان بن و سوود لە بڕگە بابەتەکانمان بین. وەڵا ئەزانم هەر وەک وتمان لە تەوەری یەکەم و سەرەتاماندا باس لە نەخۆشی دەردەڕێویەکەین، بزانین ئەم نەخۆشیە چییە و تووشی کێ دەبێت، لە هەمان کاتیشدا بۆ ماوەی تا چەند کاریگەری هەیە لەسەر ئەم نەخۆشیە و هۆکارەکانی دروستبوونی چین. لەگەڵ ئەوەشدا باس لەوە دەکەین کە چۆن چارەسەر بکرێت و ئەگەر هاتوو چارەسەر نەکرا ماکەکانی چین. هەر بۆ مەبەستەش دکتۆر بڕیار تەیب باراوی پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی پێست بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمانە. دکتۆر گیان سڵاو لێوە و بەیانی باش باش. سپاس دەکەم بەڕێزیت. دکتۆر گیان با سەرتا باسێک لەم نەخۆشیە بکەین، بزانین کە ئەم نەخۆشیە چییە، پێناسەیەکی بۆ بکەین. خۆمان بە کوردەوارێڵین نەخۆشی دەردەڕێوی، بە عەرەبەکەڵین داء الثعلبە. ئەم نەخۆشیە نەخۆشیەکی کۆئەندامی بەرگری، واتە نەخۆشیی مەناعی پێستەکەیە کە کۆئەندامی بەرگری لە ناو پێستا هەڵەسێت بە دروستبوونی ئەم نەخۆشیە. ئەم نەخۆشیە توانین بڵێین نەگوازراوەیە و تا ڕادەیەک بڵاوە. ئەگەر هاتوو باسی پرۆسی دروستبوونەکەی کەین کە وتمان نەخۆشیەکە کۆئەندامی بەرگری دروستێکە، واتە کۆئەندامی بەرگری لەش دژەتەن و خانەی خڕۆکەی سپی تایبەت دروست دەکات، یەتە ناو پێستەکەوە بە بنی مووەکانەوە نووسێت تا بێت وردە وردە بنی مووەکان بێ هێز و زەعیفەکە واکە ئەو لە کارێ خات و کە پرۆسەکەی دروستبوونی مووەکە و گەشەی مووەکەیە، مووەکان لە ئەنجامدا ئەوەرێت، لە نەتیجە ئەمە ئەبێتەوەی دروستبوونی پەڵە، زۆر جار لە ناو قژا دروستە بێ لە ناو سەرا و بە شێوەیەکی لە ناکاو دروستە بێ لە ماوەی یەک دوو ڕۆژە ئەو کەسە لە پڕ هەستی پێکا یاخود جارێ وایە دروست بووە هەستی پێ نەکردووە دوای ماوەیەک هەستی پێکات. عادەتەن پەڵەیەک دوان زۆر جار جاری وا هەیە بڵاو بێتەوە زیاتر ئەبێت. ئەم نەخۆشیە ناگوازرێتەوە، واتە کاریگەری دەروە نیە، واتە مەکو وەکو کەڕووی پێست نیە کو بەکتریای نیە دروستی کە. کەواتە دکتۆر باست لە بەرگری لەش کرد، ئەمەوێ بزانم کە ئەو کەسەی تووشی ئەم نەخۆشیە ئەبێت بەرگری کەمە یاخود زیایە وا تووشی ئەم نەخۆشیە ئەبێت؟ بەرگری خۆی کۆئەندامی بەرگری یانی کارەکە لە هەموو ئەندامەکان بەس لەسەر پێست بەرگری زیاترە بێت، واتە دژەتەن دروستەکە وەکو وایە بڵێ جێشێ دروستەکە زدی پێستەکە خانەی ناو پێستەکە بەس ئەشکێنێت لە نەتیجەی ئەوە دروستە واتە بەرگری بەرامبەر خانەکانی موو لە ناو پێستەکە زیاکات. زۆر باشە دکتۆر با بە شێوەیەکی گشتی باس لە نیشانەکانی بکەین، بزانین کە نیشانەکانی چین و لە هەموو نەخۆشێکیش نیشانەکانی وەکو یەکە؟ بەڵێ خۆی کە دەست پێکات و دەرەکەوێت بە ڕوتانەوەی مووەکە دەرەکەوێت بە شێوەیەکی پەڵەی خڕ یاخو هێلکەی دەرەکەوێت بە تایبەتی لە بێخی سەرا و لە ناو قژا دەرەکەوێت بۆ یەکەم جار بە زۆربەی 80% حاڵەتەکان پەڵەکانە گۆڕێ، لەوانەیە کەسێک پەڵەیەکی هەبێ، لەوانەیە دوانی هەبێ، لەوانەیە زیاتر بێت، پەڵەکە وردە وردە زیاکە. بێخی سەرەکەواتە پێستەکە نەخۆش نییە، ئاسە سوور نابێتەوە، کڕێژ ناکە، پێستەکە پێستێکی ئاساییە، بەس خانەی مووەکان ئەوەرێت و پێستەکە ساف ئەبێت. بەڵێ لە نەتیجەوی کە مووەکانی هیچ تیا نامێنێ، واتە وە نیە بڵێ مووەکە قرتاوە، مووەکان هەمووی دەرهاتووە لەو شوێنەیە، بەس بێخی مووەکە ماوەتەوە کە بێخی مووەکەش ڕەنگی نییە، بۆیە پەڵەکە سپی سادە وەکو کوردەکەی خۆمان ئەڵێن وەکو پەڕێکی سیغار، یانی وەکو پەڕەی جگەری سپی دەرەکەوێت پێستەکە لە چاو پێستە ئاسایەکەی دەوریا دروست دەبێت. زۆر باشە دکتۆر تەنها ئەمانە نیشانەکانیەتی تەنها لە ئەو شوێنانەی کە مووی پێوە یاخود نیشانەی تریشی هەیە؟ وەکو مەسا ئەو شوێنانەی کە مووی پێوە خۆی واتە وەرینی مووەکانە، بەس دوای ئەوە زۆر جار هەنێک کەس هەیە برۆی ئەگرێتەوە، هەیە برژانی ئەیگرێتەوە، ئەمەش جۆرەکانی هەیە واتە چەند جۆرێکی هەیە، بەچەند بەڵێکی خۆجێی هەیە واتە چەند پەڵەیەکە لەناو بێخی سەرا دروستە بێ یاخود بەس برۆ ئەگرێتەوە، کاتێ هەموو ئەگرێتەوە پێڵێن بەڵێکی پێڵێن عەفو دەردەڕێوی تەواو کە هەموو مووەکان ئەگرێتەوە، مووی قژ بەسەرم بۆ هەمووی. برۆ ئەوانە. جۆرێکمان هەیە کە پێوتێ هەموو لەش گشتگیر. جاری وایە ئەم نەخۆشیە بەردەوامە بێت و کە ئەگەر چارەسەر نەکرێ لەوانەیە مووی جەستەشی بگرێتەوە مووی هەموو لەشی بە شێوەیەکی گشتی بوەرێت ئەو کەسە. زۆر باشە دکتۆر بەپێی گەورەی و بچووکی پەڵەکان پلەی نەخۆشیەکە دیاری ئەکرێ یاخود نەخۆشیەکە لە هەر شوێنێکی سەرا بوو بەو پێیە نەخۆشیەکە دیاری ئەکرێت؟ بەڵێ وەکو بەپێی گەورە و بچووکی و قەبارەکەی دەوری نییە واتە کەسێک هەیە لەوانەیە زۆربەی قژی بڕوات بەس دوایش زوو چابێتەوە ئەگۆڕێ ئەمە ئەگرێتە سەری تا چەند کۆندامی بەرگری ئەو کەسە ئەم دژە تەنانە دروست دەکات زدی خانەکانی پێست و بێتەوەی ڕووتانەوە بەڵام هەنێ نیشانە هەیە کاتێک کە ئەیبینی یا پرسیار لە نەخۆشەکە ئەکەین تا حەدی ئەتوانی دیاریکەین کە ئایا ئەمە زۆری پێچێ چارەسەرەکە یاخود چارەسەری قورستر بەکاربێنین یا کەمتر بۆ نمونە هەنێک کەس هەیە پەڵەکە لە بەشی پشتەوەی قژیا دروستە بێ بە تایبەتی لە مناڵانە ئەمە یەکێکە لەوانەیە کە چارەسەری زۆر قورسی ئەوێت و لەوانەیە زۆر بمێنێتەوە. حاڵەتیش کە ئەو کەسانەی کە لە وراسی هەیانە واتە عایلەکان ئەڵێ کەسی تر هەیە هەیبێ ئەڵێ بەڵێ باوکیشی وا بووە یا دایکی وا بووە یاخود برایشکی وا بووە ئەمانەش لەو کەسانەن کە زیاتر تیانە دووبارە ئەبێتەوە دروست دەبێتەوە لەوانەیە چارەسەری زیاتر بوێ یاخود هەنێ نەخۆشی مەناعی تر هەیە ئەپرسی بۆ نمونە بەڵەکی پێستی هەیە وەکو نەخۆشی بوهاق لەسەر پێست ئەمەش نەخۆشیی مەناعیە یاخود ڕەبۆی هەیە و کەسە یاخود دووچاری لە فەستی بەهارانە تووشی پژمە و حەساسیەتی بێ ئەمانە چکە هەمووی نەخۆشی مەناعین لەوانەیە لەگەڵ ئەم نەخۆشیە هەبێت و لەوانەش بێتەوەی هۆکار بۆ ئەوەی کە چارەسەری زیاتر بوێت. دکتۆر بەدەر لە نیشانەکان چۆن بتوانین ئەم نەخۆشیە لە نەخۆشیەکانی تر جیا بکەینەوە؟ بۆ نمونە تۆ باست لە نەخۆشی بەڵەکی کرد، چۆن بتوانین نەخۆشی دەردەڕێوی لە بەڵەکی جیا بکەینەوە؟ نەخۆشی یا هەر یەکەیان مەسەلەن ئەویش هەر نەخۆشیی مەناعی پێستە بەڵام دژەتەن دژی چی دروست دەبێت دزی دژی خانی ڕەنگی ناو پێستەکە واتە پێستی ئەو کەسانە لە شوێنای بەڵەکی دروست دەبێت پێستەکە خانی ڕەنگی تیا نامێنێ پێستەکە ڕەنگ دروست ناکات پێستەکە سپی ئەبێتەوە و دوشتی جیا ئەویان بەس تەنها لە ناو مووە دروست دەبێت و بۆ دژی خانەکانی کە موو دروست دەکات دروست دەبێت ئەمیان دژی خانەکانە کە ڕەنگی پێستە واتە بەڵەکی لە هەموو شوێنێکی لە شایگرێتەوە ئەو شوێنەی مووی پێوەیە ئەو شوێنەی مووی پێوە نییە ئەگەر هاتوو لە ناو مووشا دروست ببێ مۆکە ئەمێنێت بەس مۆکە سپی ئەبێت لە بەڵەکیە بەڵام ئەمەی تریان نەخێرەوەی خۆمان دەردە ئەوەرێت و هەر مووی تیا نامێنێت شوێنەکە. باشە دکتۆر با بە شێوەیەکی گشتی باس لە هۆکارەکانی دروستبوونی ئەم نەخۆشیە بکەین سەرتا باسێک لەم بۆماوەیی بکەین تا چەند کاریگەری هەیە لەسەر ئەم نەخۆشیە؟ وەکو باسمان کرد هۆکاری بۆماوەیی یەکێکە لە هۆکارە هەرە بەقوەتەکان و هەرە ئەوەی کە تا ئێستا سەلمێنراوە ئەو عایلانەی کە هەیانە زۆر کەس دووچاری ئەبێتەوە دروست ئەبێت واتە لەو خێزانانە زیاتر دووچاری ئەبنەوە توانین بڵێن بە ڕێژەی 85% لەو عایلانە کە کەسێکیان هەیانە کەسێک کەش لەوانەیە دووچاری ببێتەوە. بە شێوەیەکی گشتی هۆکاری سەرەکی نەزانراوە تا خود ئێستا چی ئەبێتەوەی کەم کۆندامی بەرگریە بوروژێ ئەمە دروستکە بەڵام وەکو وتمان هۆکاری بۆ ماوەی بە شێوەیەکی گشتی حاڵەتی نفسی زۆر زۆر دەوری هەیە حاڵەتی نفسی بە دوو شێوە دەوری هەیە وەکو دوو جەمسەری هەیە لە جەمسەرێکەوە بێت هۆی دروستبوونی بەس لە چیا لەو کەسانە کە وتمان بۆ ماوەی هەیانەوە تا هەموو کەسێک کە حاڵەتی نفسی تێک بچێت شەر نییە دروست بێ و کاتێکیش دروست ئەبێت نەخۆشەکە و کەسەکە قەلەقە بێت نفسیەکە وا ئەکا حاڵەتەکەی زیا بکە کاتێ بینێ پەڵەیەکی هەیە لە نەتیجەوانە خەفەتی لێ خوا و چێتە بەر ئاوێنە و گوێی ئەیاتێ و بیری لێکاتەوە سەرەکەی پەڵەکەی زیاتر بۆ بانێ بێ بە دوو پەڵە واتە تێکچوونی باری نفسی وا ئەکات کە ئەم پەڵانە زیاد بکا و مەناعی ئەو کەسە زیاتر ئەو دژەتەنانە دروست کا زدی پێستەکە. زۆر باشە دکتۆر نەخۆشی تر کاریگەری هەیە لەسەر دروستبوونی ئەم نەخۆشیە؟ بەڵێ بێگومان توان وەکو ئەوانەی کە بە تایبەتی ئەوانەی غودەی دەرەقیان هەیە کە نەخۆشی غودەیان هەیە جۆرێک لە غودە هەیە ئەویش مەناعی و دژەتەن دروستە بێ زدی غودەکە وەکو وتمان بەڵەکی هەنێکی تر لەوانەیە کە شەکریان هەیە بەس بە تایبەتی شەکری جۆری یەک و کە نەخۆشەکە ئیش هەر مەناعیە بۆیە باشتر وایە ئەو کەسانەی کە دووچاری نەخۆشی دەردەڕێویە بنەوە سەردانی پزیشکەن جگە لە عیلاجی پێستەکە هەنێ فەحسی تریان بۆ ئەنووسین بە پێی حاڵەتەکە گەر شکمان هەبێ بۆی نەوە خود نەخۆشیی تری هەناوی هەبێ لەگەڵیا ببێتەوەی هۆکاری دروستبوونی ئەمە. زۆر باشە دکتۆر با باسێک لە جۆرەکانی بکەین بزانین جۆری هەیە ئەم نەخۆشیە و پلەی هەیە ئەم نەخۆشیە؟ بەڵێ وەکو جۆری ڕووتانەوەکە کە پێی وترێت ڕشەویی زانستی پێڵێن ئەو جۆرەی کە واتە پێستەکەی تووشی نەخۆشی ناکا واتە پێستەکە ساغە تەنها مووەکانە جۆرەکانی وەکو وتمان بە پێی شوێنەکان ئەوترێواتە ئەگەر جۆرێک هەبێت خۆجێی کە ناو بەس قژەگرێتەوە جۆریش تر هەیە کە دەموچاو ئەگرێتەوە لەگەڵ برو و برژانەکان و جۆری تریشمانەیە کە هەموو لەش دەگرێتەوە پێوترێ گشتگیر کە هەموو لەش بە تەواوەتی گرێتەوە ئەم سێ جۆرەی هەیە. زۆر باشە دکتۆر با باسێک لەوە بکەین کە ئەگەر هاتوو نەخۆشێک تووشی ئەم نەخۆشیە بوو چی بکات بۆ ئەوەی کە و قەلەقی نەمێنێت و زوو زوو سێری ئاوێنە نەکات ئەم نەخۆشی پێ زیاد نەکات؟ بەڵێ بێگومان باشترین شت ئەوەیە سەردانی پزیشکی پسپۆڕ بکات چونکە ئێمە فەحسی پێستەکەیەکەین بێخی سەرەکەین بۆی بۆی تایبەتی بۆی. دەستنیشان کەین کە ئایا ئەمە نەخۆشیەکی دەردەڕەوی ئاساییە یاخود نەخۆشیی تری پێستە، چونکە هەنێ نەخۆشی تری پێستیش هەیە بە هەمان شێوە دەرەکەوێت، بەڵام تاکو بە ئامێری تایبەت زەڕەبینێکی تایبەتمان هەیە پێڵێن dermoscope کە سێری پێستەکەی پێ ئەکەین ئەزانین کە ئا خانەی پێستەکە ماوە، واتە ئەم جۆرە لە جۆری دەردەڕەوی و کەمۆکە دروست دەبێتەوە و ئاساییە، یاخود لە هەنێ نەخۆشی کە هەیە و پێڵێن وەکو بۆ نمونە نەخۆشی گورگە سوورە لە پێستا دروست دەبێت، نەخۆشی حەزاز کە ئەمانە سەر پێست دروست دەبن، ئەمانە بنی مووەکە نامێن، ئەمانەشە نەخۆشی مەناعین، بەس ئەمانە بە قوتە دژەتەنەکان کە دروست دەبێت بنی مووەکە ئەشکێنێ و جارێکە موو لەو شوێنە دروست نابێتەوە. بۆیە باشتر وایە خەمی لێ بخوا بۆی دەستنیشان کرێت و دوای ئەوەش بەپێی ئەوە عیلاجی بۆ بکرێت. بێگومان دکتۆر زۆر کەس باس لەوە کەن کە سەرەتا تووشی ئەبن وا هەستەکەن لەگەڵ ئاژەڵا بەرکەوتنیان هەبوو یاخود زۆر کەس باس لەوە ئەکەن کە ئەگەر بێت و لەگەڵ ئاژەڵا بەرکەوتنت هەبێت تووشی ئەم نەخۆشیە ئەبی دەمە تا چەند ڕاستە؟ وەکو نەخۆشی دەردەڕەوی نەخێر هیچ عیلاقەی بەوە نییە بە بەرکەوتن بە ئاژەڵەوە، بەس هەنێ نەخۆشی تر هەیە کە لە ئاژەڵەوە دووچارمانە بێتەوە، بۆ نمونە کەڕووی پێست کە پێڵێن گەڕی پێست لە دروستە بێت لە ناو سەرا یا گەڕی ئاژەڵی پێوترێ، ئەمەش بە هەمان شێوە بێتە هۆی وەرینی مووەکە، بەڵام ئەمە کاریگەری خراپی هەبێت چونکە هەبێتە هۆی هەوکردنی پێستەکەش، وەکو وتمان لەوەڵەوە پێستەکە لە دەردەڕەویە هیچ کێشەیەکی نییە پێستێکی ئاسایی و ساغە، بەڵام لەمانە پێستەکە هەوەکە پێستەکە ئیلتیهابەکانە نتیجەی ئەو ئیلتیهابەیە ئەو مووانە ئەوەرێت و زۆر جار ئیلتیهابەکە وەنە بەقوەتە بێت ئەبێتە هۆی تێکشکانی بنی مووەکان و جاریشکە مووی لێ نایەتەوە. بەڵێ دکتۆر ئێمە چۆن بتوانین کە ئەو نەخۆشیە لە دەردەڕێوی جیا بکەین و ئایا هەر بە سێرکردنی ئەو شوێنە ئەزانیت کە ئەمە کامیانە یاخود پێویستە پزیشکی پسپۆڕ دیاری بکات؟ وەکو باشتر وایە سەردانی پزیشکا بۆی ئەوە وتمان فەحسی ئەکەین سێری ئەکەین ئەگەر هاتوو پێستەکە هەوی کردبێ لەوانەیە لێی بنێرین بۆ فەحس بە تایبەتی گەر ئیلتیهابی کردبێ بەڵام ئەو کەسانە بە شێوەیەکی گشتی بۆی نەترسێ کاتێک کە پەڵێ دروست دەبێ ئەگەر هاتوو پێستەکە ساغ بێ پێستەکە ڕەنگی سپی بێ کێشەیەکی نەبێ ئەمە 85% دەردەڕێویە و ترسی ناوێ و باشتر وایە بەس بۆ ئەو گومانەی نەمێنێ سەردانی پزیشکە واتە ئەو نەخۆشی کە باسمان کرد وەکو نەخۆشی ئاژەڵ کە بڵاو بێتەوەمانە زۆر زۆر کەمە و بە تایبەتی لە ناو شارەکانە کەمتر ئەیبینین لەو شوێنانە زیاتر لە دێکانە کە زیاتر ئاژەڵداریەکەن و تێکەڵە بن و دەست بەر خور و فەروی ئاژەڵەکان ئەکەوێت. بەڵێ دکتۆر بەدەر لە ئەو نەخۆشیەی کە باست کرد و بەدەر لە بەڵەکیش چ نەخۆشیەکی تر هەیە نزیک بێ لە دەردەڕێویەوە؟ ئەو هەنێ نەخۆشی تر هەیە وەکو وتمان نەخۆشی گورگە سوورە، نەخۆشی حەزاز، ئەمانەش هەر نەخۆشی مەناعین کە لەسەر پێست دروست دەکەوێت، پێستی ئەم کەسانە هەوەکات بەهۆی ئەم دژە تەنانەوە ئەبێت هۆی تێکشکانی بنی مووەکان و ئەم پەڵانە دروست دەبێت لەسەر پێست، بەڵام ئەمە زیاتر ئەمێنێتەوە و پەڵەکان ڕۆژ بە ڕۆژ زیا ئەکات لەسەر پێست. نەخۆشیێکی تر هەیە پێی وترێن کەچەڵە درۆزنە، ئەمە چێ بێت لەگەڵ کات و تەمەنە وردە وردە پێستی ئەو کەسە هەنێ شوێن مووەکانی ئەوەرێت و وردە وردەی تر مووی لێ نایەتەوە. بە شێوەیەکی گشتی پێست بێخی سەری واتە تەنکترە بێت، مووەکانی کەمترە بێتەوە. ئەمەش نەخۆشیشکەیە و کە زۆر جار نەخۆشەکە لەگەڵی هەر بە دەردە تێڕێوی تێگات چارەسەری ناکە کاتێتە لای پزیشک دوای ساڵێ دو ساڵ سێرەکەی پێستەکە بە خێڵکی ئەوە نەماوە هەتا عیلاجشی بۆ دابنێت و تامووی لێ بێتەوە. ڕاستە دکتۆر با باسێک لە تەمەن بکەین. تەمەن تا چەند کاریگەری هەیە لەسەر ئەم نەخۆشیە و بەپێی تەمەنەکان تا چەند ئەم نەخۆشیە لە گۆڕانکاریدایە؟ بەڵێ ئەم نەخۆشیە هەموو تەمەنێ دووچارێ بێتەوە و هەردوو ڕەگەزەکەش دووچارێ بێتەوە، بەڵام زیاتر لە مناڵا زیاترە، لە تەمەنێکی مناڵی تا هەرزەکاری تا باڵغبوون زیاتر دووچارە بێتەوە، واتە لەو عایلانە کە هەیانە تا ئەم تەمەنە زیاتر دووچاریانە بێت، دوای ئەوە زۆر زۆر کەمە بێتەوە، حاڵەتەکە هەیە بەڵام بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێین 60% بۆ 70 حاڵەتەکان زیاتر لەو کەسانە کە لە تەمەنێکی گەنج و هەرزەکاریا بێ و پاشان وردە وردە لەگەڵ تەمەنا کەم ئەبێتەوە. زۆر باشە دکتۆر باست لە ترسناکی ئەم نەخۆشیە کرد بۆ منداڵان ئەمە باس لەوە بکەین کە ئەگەر هات و چارەسەر کرا ئەگەری دووبارە بوونەوەی ئەم نەخۆشیە هەیە ئەگەر کاتێک گەورە بوو؟ 85% ی حاڵەتەکان بەڵێ، واتە زیاتر لە جارێ دووبارە ئەبێتەوە، 15% یەک جارە و ئیتر دووبارە نابێتەوە، بەڵام ئیحتیمال هەیە 85% بە تایبەتی لەوانەی کە لە مناڵانە تووشیان ئەبێت دووچاری بێتەوە جارێ بۆ دوو جار و جاری وایە لەوانەیە بە داخەوە هەر بشمێنێت ئەم نەخۆشیە لەگەڵیا، بەڵام ئەوە ڕێژەیەکی زۆر زۆر کەمەوەی کە ئەمێنێتەوە. بەڵێ دکتۆر زۆر کەس باس لەوەکەن کە بەهۆی ئەو مادە پاککەرەوانەی کە بۆ سەر بەکار ئەهێنێ یاخود بەهۆی ئەو ئامێرانەی کە بەکار ئەهێنرێت بۆ داهێنانی قژ یاخود وشککردنەوەی قژ ئەمانە کاریگەری هەیە لەسەر بڵاوبوونەوەی ئەم نەخۆشی ئەمە تا چەند ڕاستە؟ وەکو توشبوون بە نەخۆشەکە هۆکار نییە، بەڵام کاتێ ئەو کەسە کە تووشی ئەبێت پێستی زەعیفترە بێ لەو شوێنە، پێستی هەستیارترە بێ، بۆیە بەکارهێنانی مادەی بەقوەت و تیژ عەزێتیە، بەکارهێنانی مجەفە و سووتانی پێستەکە لەوانەیە بێتە هۆی بڵاوبوونەوەی زیاتری نەخۆشیەکە و زیادبوونی پەڵەکان لە شوێنێ بۆ شوێنێکی تر. واتە زیاتر پێستەکە و کاتە نەخۆشتر ئەکەوێت، بۆیە باشتر وایە ئەو کەسە کە دووچاری ئەبێ زۆر ئاگای لە خۆی بێت تا بتوانێت شامپۆیەکی کە موادی کیمیایی کەمی تیا بێ بەکاربێنێ بەدەر لەو عیلاجانەی کە پزیشک لەگەڵیا بۆی بەکارئەهێنێت. زۆر باشە دکتۆر بەکارهێنانی ئەو شتانەی کە ئەو نەخۆشیە بەکە ئەو نەخۆشە بەکاری ئەهێنێ هیچ ترسی نییە لە بڵاوبوونەوەی نەخۆشیەکە؟ بەڵێ پرسیارێکی جوانە دوێنێ نەخۆشی هەر دوێنێ ئێوارە ئەو پرسیارەی لێکردم وتی شتەکانی مناڵەکەم فڕێ بەم بەخ نەخێر ئەمە نەخۆشە وەک وتمان گوازراوە نییە بڵاو نابێتەوە بە تایبەتی شانە و خاولی و ئەمانە یعنی ئەگەر هاتوو خۆی باشتر وایە هەر کەسەوی خۆی بێت بەڵام ئەگەر هاتوو بە سوتفە کەسیش کە بەکاری هێنا بەبێ دوودڵی گومانی نەبێت و ترسی نەبێت و بێز نەکات و نابێت و بڵاوبوونەوەی نەخۆشیەکە. زۆر باشە دکتۆر با باسێک لە چارەسەرەکانی بکەین. سەرەتا باس لە چارەسەری دەرزی بکەین. ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر نەخۆشەکە و ئێوە چۆن بۆی بەکارەهێنن؟ بەپێی حاڵەتەکە ئێمە عیلاجەکە قەرارەین چی بۆ بەکاربێنین ئەگەر هاتوو کە هاتە لامان نەخۆشەکە بە دوای پرسیاری لێکەین سێرەکەین هەستمان کرد active ە بڵاوە بێتەوە و هەنێ تێست هەیە بۆ یەکەین واتە قەراغی مۆکان بە دەست ڕاکێشین ئەگەر قەراغی پەڵەکە ئەو پەڵەی دروست بۆ مۆکان بەدەستەوە هات ئەواتە ئێشتا نەخۆشیەکە active ە و بڵاوە بێتەوە لە گەشەیە بۆیە باشتر وایە چارەسەری مەوزعی بۆکەین مادەی کۆرتیزۆن هەیە بە ڕێژەیەکی دیاریکراو ئەگیرێتەوە و بە شێوەی دەرزی لە بێخی مووەک پێستەکەین ئەمە وا ئەکا کە نەخۆشیەکە بوەستێنێ هەوکردنەکە و ئەو بەرگری ناو پێستەکە کەم کاتەوە دژی خانەکان و لە نتیجەوە وا ئەکا کارەکە سەریعەکە بەڵام ئەگەر هاتوو دیقەتمان نا کە بەو شێوەیە نەبوو active نەبوو ئەتوانین تەنها ئەوەڵ شت واتە پێش دەرزی بە کرێمات دەست پێ بکەین بۆ ماوەیەک کرێمات بەکاربێنرێت لە هەنێ حاڵەتا کە زۆر زۆر بڵاوە بێتەوە زۆر زۆر زیا ئەکات بەرەو بەردەوامی هەیە ئەوە لەو کەسانە ناچارە بین مەسەلەن عیلاجیشی بۆ بنووسین بە شێوەی حەب یاخود بە شێوەی دەرزی بۆ کەمکردنەوەی بەرگری لەشی ئەو کەسە و تاکو بەسەر نەخۆشیەکە زاڵە بین و وردە وردە باشە بێت. زۆر باشە دکتۆر لە جیاوازی هەر پەڵێک بە پێی گەورەی و بچووکیەکەی جۆری دەرزیەکەی ئێوە ئەگۆڕێ یاخود بڕی دەرزیەکەی ئێوە ئەگۆڕێ کە ئەو نەخۆشەی ئەکەن؟ دەرزیەکە وەک وتم بە شێوەیەکی زانستیانە تەخفیف ئەکرێت زەعیف ئەکرێت نابێت چونکە کۆرتیزۆن ئەگەر هاتوو بە شێوەیەکی خەست لێ بیرێ چاڵی ئەکات چاڵی ئەکات جێگەکە پێستەکە چاڵ ئەبێت و لەوانەیە هەر مووشی لێ نەیەتەوە. و بەڵێ بەپێی سانتیم حسابەکەین بەسم بۆ سانتیمێ لە چەند شوێنێکە ئەکرێت وەگەر هاتوو پەڵەکان زیاتر بێ ڕێژێکی زیاتر بەکارەهێنرێت بۆی ئەوە لە دەرزیەکە کە بۆی بەکارێهێنین بەڵام ئەگەر هاتوو پەڵەکان زۆر بێ یا گشتگیر بێ هەموو سەری گرتبێتەوە ئەو کاتە دەرزیەکەش داوی دانایە پێویستە بێ مادەی عیلاجی کۆرتیزۆنە بە شێوەی حەب وەربگرێت یاخود عیلاجی تری بە قوتی کیمیاوی هەیە methotrexate ی بڵێن بۆ حاڵەتانی کە هەرچا نابێتەوە لە هەنێ حاڵەتی دەگمەنە ئەتوانین ئەم عیلاجانەش بەکاربێنین بە شێوەی دەرزی هەیە و بە شێوەی حەب هەیە بۆ نەخۆشەکان نووسین تا باشە بێت و تاوا ئەبێت کە مووی لێت بە زەڕەبین سێرەکەینەوە دوای ماوەیەک هەچ کاتێ موو دروست بوو مۆکە بە شێوەیەکی سپی گەنەموو دروست دەبێتەوە لە بنی مووەکانەوە بەشی یەکەم جار وردە وردە ئینجا پاشان گەشە ئەکات و ڕەشە بێتەوە کاتێ مۆکە دروست دەبێت ئینجا چینە سەر چارەسەری وەکو قژڕووتانەوەیەکی ئاسایی ئینجا عیلاجی minoxidil هەیە حەبی tonic هەیە کە بۆی دانێ بۆ بەهێزکردنی مووەکان ئەو کاتەوە بەکارێنرێت. زۆر باشە دکتۆر باست لەو چاڵیە کرد ئەمەوێ بزانم کە ئەو کەسەی تووشی ئەمە ئەبێت ئەگەر هاتوو لەلایەن پزیشکێکەوە بە حاڵە دەرزیەکەی بۆ کرا ئەگەر هاتوو ئەو شوێنەی چاڵ بوو ئێوە چی ئەکەن لەگەڵ ئەو نەخۆشیە بۆ ئەوەی کە قژەکە بگەڕێتەوە باری ئاسایی خۆی بۆ نمونە بە دەرزی دووبار ئاتوانرێت بۆی بکرێتەوە بۆ ئەوەی کە قژەکە دیسان بێتەوە؟ بەڵێ خۆی وەکو هەڵە هەڵە نییە و هەڵی پزیشکەکە نییە ئەگەر هاتوو پزیشکە بە شێوەیەکی زانستی و بەو ڕێژەیە گرتبێتەوە بەڵام هەنێک کەس پێستی کەسێک بۆ کەسێک گۆڕێ خۆی دەرزیەکە چیەکە مادەی کۆلاجینی ناو پێستەکە زەعیفەکە تەبەقەکانی ژێرەوە بێهێزترە بێت لەو شوێنانەیە تۆزێ ئەپوکێتەوە 80% ئەم حاڵەتانە وردە وردە لەگەڵ کاتە جێگەکە باشە بێتەوە گەر هاتوو عیلاجی کەش بەکارنێنێ بەس ئەگەر هاتوو زیا لە حەد پێستەکە زۆر زۆر چاڵ بوو بەڵێ کرێماتی تایبەت هەیە بۆی بەکارێنین بۆی کە هانی گەشەی پێستەکە بینەوە کە تا حەدێکی باش تا ڕادێکی باش جێگەکەی باشەکاتەوە. زۆر باشە دکتۆر لە کیا بە تەنها دەرمان بۆ نەخۆشەکە بەکارەهێنرێت؟ ئەگەر هاتوو مثلەن ئەو کەسە وەکو کرێمات جەنابەت مەقسەتە ئەگەر هاتوو پەڵەکە وەستابێ active نەبێت یاخود کاتێک یەتە لای ئێمە زۆر درەنگ پێیزانانی و خۆی جاری وایم نەخۆشە بەبێ عیلاج چابێتەوە کە دیقەتیت و بە و dermoscope ە جیازی کەڵم زەڕەبینە هەمانە سەرەکی بنی مۆکان دروست بۆ تۆ بەس مۆکان بێهێزە نەخۆشەکەی خۆیان تۆڵە موم پێوە نییە بەس کە تۆ دیقەتی مووی تایە ئەو کاتە تەنها بە بەکارهێنانی کرێمات و مادەی tonic ی بیتێک کە بۆی مۆکان بە قوت بێت باشە بێتەوە. زۆر باشە دکتۆر زۆر جار نەخۆشەکان کێشەی ئەویان هەیە کە قژەکان ئەگەر هاتەوە قژەکە بێهێزە لاوازە لەو کاتە ئێوە چیەکەن لەگەڵ ئەو نەخۆشە؟ وەکو وتمان ئەگەر هاتوو مۆکان دروست ببێتەوە هەستکەی مووی تایە. ئینجا وەکو قژڕووتانەوەیەکی ئاسایی کە کەسێک کاتێ بەهۆی بەدخۆراکیەوە بێ بۆی ڕێجیمێکەوە بێ بێت هۆی قژڕووتانەوەکەی ئەو کاتە مەسەن حەبی ڤیتامیناتی تایبەت بە بە قۆتکەری قژی بۆ دانین spray minoxidil هەیە کە ئەو spray ە لێ واکە خوێن زیاتر چێ بۆ بێخی مووەکان خواردنێکی زیاتر بگا بە بنی مووەکان و هەنێک کرێم هەیە کەلی خۆمانە کوردەواریە ئەڵێن سیر بەکارهێنرێ هەچەند بەداخەوە گەر زۆر بەکارێنی لەوانەیە بێتەوەی هەوکردنی پێستەکە و سووتانی پێستەکە کرێمات هەیە دروست کراوە هەم مادانی تیژانی تایە کە بێتەوەی هاندانی پێستەکە تۆزێ پێستەکە سوور ئەکاتەوە لە نەتیجە خوێن زیاتر چێتەوە شوێنە خۆراکی زیاتر بە بنی مۆکانەگە ئەتوانم کرێمانی بۆ بەکار بهێنرێت. زۆر باشە دکتۆر خواردن تا چەند کاریگەری هەیە لەسەر چارەسەرکردنی ئەم نەخۆشیە؟ وەکو نەخۆشی دەردەڕێوی خۆراک هیچ کاریگەریی لەسەر نیە وەک چونکە وتمان نەخۆشەکە نەخۆشیێکی مەناعیە بەڵام بێ گومان خواردێکی تەندروست بە خواردنێک کە سەوزە و میوەکان و گۆشت و ماسی تیاابێت ئەو خواردنانی کە هەر بەعام بۆ گەشەی قژ و نمووی هەموو مووەکان باشترن. خواردنی تەندروست بێت مووەکانی باشتر گەشە ئەکاتەوە زووتر یەتەوە. بەڵێ دکتۆر ئەگەر هاتوو ئەم نەخۆشیە چارەسەر نەکرا ماکەکانی چین؟ ئەگەر هاتوو ئەم نەخۆشیە چارەسەر نەکرێ و بمێنێتەوە لەوانەیە حاڵەتی ئەو کەسە زیاتر بەرەو گەشە بڕوات گەشە بکا پەڵەکان گەورەتر ببێ ببێتەوە ئەو جۆرانەی کە وەکو باسمان کرد هەموو بێخی سەرەکە بگرێتەوە یاخود ئەگەر هەموو بێخی سەریشی نەگرێتەوە بەشی دواوەی بێخی سەری ئەگرێتەوە بە تایبەتی ئەم جۆرە لەو جۆرەیە کە زۆر زۆر ئەمێنێتەوە چارەسەری زۆر زۆر قورسترە بێت ئەو کاتە لەگەڵ بەکارهێنانی عیلاجێکی زۆر زۆرە هەر چارەسەر ناکرێت لەوانێت دووچاری چارەسەری تریش هەیە بە ئەوە باسێکی وەشکەین ئێستا خۆشببختانە excimer laser ی پێوترێ ئامێریی تایبەتمان هەیە تیشکی سەروەنەوشەیە بەس بە شێوەیەکی گورزەی چڕکراوە وەکو دەمانچەیەک وایە لەسەر پەڵەکان لێنەوە بۆ هەموو حاڵەتێ بەکاری نانین ئەو حاڵەتانەی کە دوای بەکارهێنانی هەموو عیلاجەکانی تر باش نابێت چارەسەر نابێ بە بەکارهێنانی جەلسات لە هەفتەیەکا دوو جەلسە بۆ سێ جەلسە لەمە تقریبا 30 بۆ 40 جەلسەی بۆکەین ئەمەش واکە پێستەکە هێورەکاتەوە لەوانەیە بێتە هۆی باشبوونەوەی حاڵتەکە وەکو گوتمان بۆ ئەوانەی کە ئەگەنە ماکەکان کە باش نابێت یەکێ لە ڕێگە چارەسەرەکان ئەمەیە کە بۆی بەکارەهێنرین. و هەنێ حاڵەت بەداخەوە لەگەڵ بەکارهێنانی هەموو چارەسەرەکانی شارەوانێ بمێنێتەوە بێتەوەی لە دەستدانی موو بۆ هەتا هەتایی و بە تایبەتی ئەو جۆرەی کە بڵاوە بێتەوە دەموچاو و مووەکانی برۆ و برژان و بگرە لەشتیشی ئەگرێتەوە. زۆر باشە دکتۆر بڵێن بۆ نمونە ئەگەر دەردە ڕێویەکە لە ڕیش بوو یاخود لە برۆ بوو ئەمانەش هەمان چارەسەری بۆ بەکارەهێنرێ ئەتوانێت بە دەرزی بکرێت یاخود تەنها بە مەڵحەم یاخود بە دەرمان چارەسەر بۆ شوێنانی پێستەکان کە زۆر زۆر ناسکە یەکەم جار عادەتەن دەست پێکەین بە کرێمات واتە لە زەعیفترین شتەوە دەست پێکەین بۆ ماوەی مانگێ دوو مانگ ئەگەر هاتوو چارەسەر نەبوو بە کرێمەکە ئینجا ئەتوانین ئەو دەرزیەکەی بۆ بەکاربێن دەرزی کۆرتیزۆنەکە بەس ئەویش بە شێوەیەکی زۆر زۆر ڕوونکراوە و مخفف بەکارێنرێ و ئەبێ زۆر بە هەستیاری و لێرێ بوو جێگەکەی نەبێتەوە دروستبوونی چاڵی پێستەکە و گەر هاتوو بەمەش چارەسەر نەبوو ئینجا ئەتوانین بەکارهێنانی حەبوو و دەرمان و بچینە سەر چارەسەرەکانی تر. زۆر باشە دکتۆر بەدەر لە پزیشکی پسپۆڕی پێست ئەو نەخۆشە پێویستی بە پزیشکی پسپۆڕی دەروونی هەیە؟ بە پێی حاڵەتی ئەو کەسە ئەگەر هاتوو ئەو کەسە خۆی باری دەروونی جێگیر نەبوو و دووچاری ئەم نەخۆشیەش بوو ئەوە ئەو کاتە بێگومان ئێمە ڕەوانەی لای پزیشکی دەروونیشی یەکەین بۆی بەکارهێنانی حەبی تایبەتی بۆ دابنێ هێوەری بکاتەوە جەلساتی لەگەڵ دابنێ قسەی بۆ بکا و بۆ حاڵەتەکەی کە بڵێ ئەم نەخۆشیەت خراپ نییە هیچ نییە و لە هەمان کاتە ئەو گە خەمۆکیکێبی بۆی چارەسەر بکات ئەکەوێتە سەر نەخۆشەکە و باری دەروونی نەخۆشەکە و بە عەکسیشەوە بگرە زۆر جار دکتۆری دەروونیەکان نەخۆشەکان بۆ ئێمە ئەنێرن دوای چوونەتە لای ئەوان دووچاری خەمۆکیەکە بوون خەمۆکیەکە بۆتە هۆی ئەوەی کە ئەم نەخۆشیەش دروست بێ لەسەر پێستی و زیا بکە بۆیە ئەمە دوو لایەنەیە زۆر جار یا ئێمە لە نەخۆشەکە ئەنێرینە لای ئەوان یا ئەوانەی نێرن بۆ ئێمە و بە شێوەیەکی گشتی بێگومان ئەگەر هاتوو باری دەروونی و کەسە جێگیر نەبێ باشتر وایە دکتۆری دەروونیش بیبینێ. زۆر باشە دکتۆر ئێوە وەکو پزیشکی پسپۆڕی پێست ئەمێ بزانم کە ئەگەر نەخۆشێک هاتە لاتان بێگومان قەلەقیەکی زۆری پێوە دیارە و سەرەتای نەخۆشیەکەی بێت ئێوە چۆن ڕێنمایی ئەکەن؟ یەکەم جار بە بێگومان بەبێ ئەوەی کە قسەی لەگەڵەکەی پێڵی نەخۆشیەکەت ئەمە وانە ترست نەبێ باشە بیتەوە لە 185 حاڵەتەکان کاتیە نامێنێتەوە و ئەمەش ڕاستیەکەی ئەوە نیە بڵێ قسەیەکی پێڵی کەوانەیە بەس ئەتەوێ بۆی تەکید بێکەم حاڵەتی چاگەبیتەوە ترسی نییە. هەموو نەخۆ جا زۆر جارێت دەبێت نەخۆش تر هەیە تووشێمە بۆ یا من یەکەم کەسم هەڵی بێگومان ڕۆژانە مە بینین ئەوە لایەنە دەروونیەکەی زۆر زۆر مهمە جاری وایە تەنها بە بە ئەم قسانی کە بۆ یەکەی تۆ کە دکتۆرێک بۆ یەکە و لە بەشێوەیەکی زانستی پێڵی ئیتر ئەو کەسە ئەو خەمۆکی ئەڕوا ئەو ترسەی ئەڕوات و لەگەڵ بەکارهێنانی عیلاجەکانە دوای مانگێک تۆ زۆر زۆر باشە بەڵێ دکتۆر قسەکەی تۆ بوو من زۆر ترسا بووم وانە بوو. جارێش کە دووچاریشم بێت و ئیتر ترسم نامێنێت لەم زۆر باشە دکتۆر ڕێنمایی ئێوە بۆ خێزانی ئەو نەخۆشە چونکە زۆربەی کات خێزانەکەی وا لەو نەخۆشە ئەکات کە بترسێت ئێوە ڕێنماییتان چییە بۆی؟ زۆر جار کە بە تایبەتی دایک و باوک کە مناڵەکەی ئەنێ دووچاری بێتەوە زۆر ئەترسێ و مناڵەکەش زۆر زۆر زیاتر ئەترسێ کە ئەیانبینێ ڕۆژانە سەری ناو قژێکە ئەڵێ ئادەی وەرە با سەرێکە بۆ بکەمەوە ئەو پەڵەکانە زیای کردووە پەڵەکان وای لێ هاتووە ئەیترسێنێ وەڵا کە چەڵەبی بۆیە باشتر وایە ئەو کەسە کە دوای سەردانی پزیشکەکە و عیلاجی بۆ دانرێ عادەتەن بە دایک و باوکاڵی مەیترسێنن تۆ شەوانە بەس عیلاجەکەی بۆ لێ باسی لەگەڵ مەکە پێی مەڵێ پەڵەکەت گەورە بوو یا بچووک بوو بەعەکسەوە تۆ دایم دڵخۆشی بکە بڵێ پەڵەکەت بەرەو باشی ڕۆشتووە ئەمە واکە حاڵەتی نفسی باشتر بێ یەکەم تاقەتی لە عیلاجەکە ناچێت چونکە ئەمە تۆ هەموو شەوێک کرێم بەن لە قژت یاخۆ قەترە و عیلاجە بۆ بەکاربێنن ناخۆشە و لە هەمان کاتە باری دەروونیەکەش کە تۆ پێ دڵنیایەکەی تۆ کە مووەکان بەرەو باشتر ڕۆشتووە وا ئەکات کە باشتر ببێت و زوو چاک بێتەوە. بەڵێ دکتۆر ئەمەوێ بزانم کە خودی خۆی ئەو نەخۆشە پێویستە چی بکات بۆ ئەوەی کە بتوانێت بەسەر ئەم نەخۆشیەدا زاڵ بێت؟ باشتر وایە سەردانی پزیشکە وەکو وتمان بۆی دەستنیشان کرێ ئاخود دەردەڕێویە دەردەڕێوی نییە وەگەر دەردەڕێوی بێ عیلاجی تایبەتی بۆ دابرێ و لە هەمان کاتە دڵنیایی باتێ کە چاگە بێتەوە بۆی ئەو سیقەیە بە خۆی پیا بکاتەوە ئەو ترسەی نەمێنێت و خۆشی نەخۆشەکە بێ زۆر بەقوت بێت کە ئەمە هیچ نییە ئەمە وەکو هەموو نەخۆشیش تر وەکو ئینفلۆنزایەک وایە یەت و ئەڕوات و چا ئەبیتەوە و موەکانیش یەتەوە بۆیە باری دەروونی زۆر زۆر مهمە و ئەو کەسە گەر بتوانێت لە چەند مەسدەرێکەوە شت بخوێنێتەوە لەسەری بەڵام شتی زانستی بێت بۆی ئەو ترسەی نەمێنێ و دڵەڕاوکێی نەمێنێت و کە بزانێت نەخۆشیەکەی نەخۆشیەکی کاتیە و باشە بێت. زۆر باشە دکتۆر وەکو کۆتا پرسیارم ئەمە بزانم کە ڕێنمایی تۆ چیە بۆ کەسانەی تووشی ئەم نەخۆشیە بن؟ لە هەموو جۆرێک ڕووتانەوەی قژا باشتر وایە نەخۆشەکان سەردانی پزیشکەن بۆ دەستنیشانکردنی جۆری نەخۆشەکە ئایا جۆر چونکە نەخۆشیەکان ئەگۆڕێن و چارەسەرەکانیش ئەگۆڕێت هۆکارەکانیش ئەگۆڕێت بۆیە باشتر وایە سەردانی پزیشکە دەستنیشانی نەخۆشیەکەی بۆ بکات جۆری ڕووتانەوەکە و تا زوو دەست کا بە چارەسەر و عیلاج کاتێکی کەمتری ئەوێ عیلاجێکی کەمتری ئەوێ و و بۆ نەتیجەشی بۆ داهاتوو باشتر ئەبێت. زۆر باشە دەستەکانت خۆش بێت سوپاس بۆ ئامادەبوون و سوپاس بۆ زانیاریەکانت. بەڵێ سوپاس بۆ دکتۆر بڕیار تەیب باراوی پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی پێست کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمان بوو. بەڵێ ئازیزانم ناوبڕێکی کورت و دواتر بەردەوام ئەبین. بەڵێ ئازیزانم لەگەڵتان بەردەوامین هەر وەکو وتمان لە تەوەری دووەماندا باس لە workshop ەکەکەین تایبەت بە حاڵەتی ئۆتیزم بزانین کە ئەم workshop ە بۆچی ساز کراوە لە کەیدا ساز کراوە و بەشداربووانی ناو ئەم workshop ە کێ بوون لە هەمان کاتیشدا باس لەوە دەکەین کە ئامانج لە ڕێکخستنی ئەم workshop ە چی بوو و لە هەمان کاتیشدا تا چەند توانیویانە ئامانجەکانیان بپێکن دەربارەی ئەو کەسانەی کە حاڵەتی ئۆتیزمیان هەیە بۆ ئەوەی کە بتوان بە زووترین کات چارەسەر بکرێن. هەر بۆ مەبەستەش بەڕێز ڕەحمان عەلی ماستەر لە زانستی کۆمەڵناسی بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمانە. کاک ڕەحمان سڵاو لێ بێ و بەیانی باش سڵاو لە بەڕێزتان بەیانی ئێوەش باش زۆر سپاس. سپاس دەکەم بەخێر هاتی. کاک ڕەحمان با سەرەتا باسێک لەم workshop ە بکەین بزانین لە کەیدا ساز کراوە. زۆر سپاس بۆ بەڕێزتان. workshop ی تایبەت بە ڕێنمایی ژمارە چواری ساڵی 2018. بەڵێ. کە تایبەتە بە سەنتەرەکانی شەبەنگی ئۆتیزم سەر بە وەزارەتی کاروباری کۆمەڵایەتی لە شانزەی دوانزەی 2020 ئەنجام درا بە مەبەستی پێداچوونەوە بە خاڵەکانی ئەو ڕێنمایە چونکە هەموو دامەزراوەیەکی حکومی هەموو دام و دەستگایەکی حکومی تەنانەت ناحکومیش بە بەپێی یاسا یاخود ڕێنمایی ڕێکەخرێت ئەوش بە مەبەستی ڕاپەڕاندنی ئەرک و کارەکانێتی یاخود ئەو ئەرک و مافانەی کە ئەو کەسانە کە هەیانە کە لەو شوێنە دامەزراوە کار ئەکەن. سەنتەری ئۆتیزمیش کە سەر بە وەزارەتی کاروباری کۆمەڵایەتیە کە لە ڕاستیە ئۆتیزم خۆی مێژوویەکی درێژێ بەس لە کوردستانە بەداخەوە مێژوەکەی نوێیە. ئەم مێژووەش کە زۆر جار ئەم مێژووە زۆر جار کاری کردو لەسەر ئەوەی کە لە ساڵی 2009 وای کرد کە وەزارەتی کار سەنتەری تایبەتی هەبێ بە ئۆتیزم چونکە هەموو خاوەن پێداویستی تایبەت ئەوانی کە نابینا و نابیست و دواکەوتنە ژیرەکان و کۆمەڵێک حاڵەتمان هەیە لە هەشتاکانی سەدەی ڕابردوو سەنتەر و پەیمانگای تایبەت هەیە بەوان بەڵام ئۆتیزم بەداخەوە لە ساڵی 2009 ینی تۆزێ درەنگ دەست پێکرا کار سەنتەر دامەزراوە سەر بۆ وەزارەتی کاروباری کۆمەڵایەتی و لە هەرسێ شارەکەی هەولێر و سلێمانی دهۆک بەهۆی نەبوونی ڕێنمایی بەهۆی نەبوونی یاسایەکی دیاریکراو کە ئەم شوێنانە کاری تیا بکەن لە هەرسێ شاری هەولێر و سلێمانی بە سێ بە دوو سێ شێوازی جیاواز کار ئەکرا بۆیە ئەم ڕێنمایە لە ساڵی 2014 دروست کرا یاخود دانراوە لە ڕێی کۆمەڵێک کەسەوە 2018 کۆمەڵێک گۆڕانکاری بەسەر هات بەڵام هەر هێشتا کەموکوڕی تایە ئەم دانیشتنە بۆ ئەوە بوو کە بتوانین ئەو کەموکوڕی و ئەو گرفتانەی کە هەیە پێداچوونەوەی پێ بکرێت و ڕێک بکرێتەوە لە ڕێنماییکی نوێدا بخرێتە سەنتەرەکانی ئۆتیزم. کاک ڕەحمان ئەمەوێ بزانم کە ئەم workshop ە چەندێکی خایاندووە؟ ئەم workshop ە خۆی لە ڕاستیە بەشی یاسای وەزارەتی کاروباری کۆمەڵایەتی پێ هەڵدەستێت. حتمما کەسانی پسپۆر لەو شوێنە هەن و ئەوان لە ڕووی وەکو یاسا ئەوان پێداچوونەوەی پێکم چونکە خۆی ڕێنمایە ڕێنمایش ئەبێ کۆمەڵی خاڵی تایە لایەنی پەیوەندیدار ملزەمە کات ئیجبارێ کات کە جێبەجێی بکات بۆیە ئەمە بەشی یاسایە چکە بێ بێ هێزێکی یاسایی هەبێت بەڵام کە لە ساڵ کۆمەڵێ هەموو دامەزراوەکانی وەزارەتی کاروباری کۆمەڵایەتی چکە وەزارەتی کاروباری کۆمەڵاتی خۆی وەزارەتێکی خزمەتگوزاریە هەموو کە تایبەتە بە بەندیخانەکان بە مناڵانی بێ سەرپەرشتی بێ بە کەسانی خاوەن پێداویستی بێت بەم کەسانەی کە کۆمەڵێک فیئەن لەناو کۆمەڵگادا وەزارەتی کاروباری کۆمەڵەتی خزمەتیان ئەکات هەموو ئەم دامەزراوانە بەپێی ڕێنمایی ڕێکخراوە کە یەکێک لەو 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 دامەزراوانە سەنتەری ئۆتیزمە ئێستا کە لەناو وەزارەتی کارە بە حوکمی ئەوەی کە گۆڕانکاریکی زۆر بووە لە لە کۆمەڵگادا گۆڕانکاری بووە کە شتەکان وەکو جاران نەماون ڕێنمایەکان زۆربیان هەموارەکرێنەوە ئەوەش ینی هەر جارە و لە شوێنێک دانیشتنێک ئەکرێت کۆمەڵێک کەسی پسپۆر لە بوارەکە دانیشن و پێداچوونەوەی بۆ ئەکەن هەندێک خاڵ هەیە ڕەنگە هەلا ببرێ هەندێک خاڵ هەیە ڕەنگە زیاد بکرێ هەندێک خاڵ هەیە ڕەنگە گۆڕانکاری بەسەرا بکرێ بۆیە ئەم workshop ە لە شاری سلێمانی کە ئەنجام درا کە کۆمەڵێ لە بەڕێوبەرانی گشتی ئامادە بوون و لەبەر لەگەڵ بەشی یاسایی و بەڕێوبەرایەتە گشتیەکان و لەگەڵ کۆمەڵێک کەسی پسپۆر و شارەزا کە لەم بوارە کاریان کردووە و توانیانە مەسەلەن لەم لە ماوەی ڕابردووە بە شێوەیەک لە شێوەکان خزمەت بکەن ئەمەش بە مەبەستی ئەوەی کە بگەینە ئەنجامێکی باش لە یەک ڕۆژە ئەنجام درا ئەم workshop ە چونکە ڕێنمایەکە خۆی زۆر زۆر قورس نییە بڵێن وەکو هەندێ دامەزراوە یاخود ڕێنمایەکی زۆر گەورە هەبێ لە یەک ڕۆژە ئەنجام درا و گەشتنە کۆمەڵی ئەنجام و دووبارەوان گەڕاونەتەوە وەزارەتی کاروباری کۆمەڵایەتی ڕێکیخەن و ئەیخەنە بەردەستی وەزیری کاروباری کۆمەڵایەتی بە مەبەستی ڕازیبوون لەسەر ناوەڕۆکی ڕێنمایەکە. زۆر باشە. کاک ڕەحمان ئەمەوێ بزانم کە لەم workshop ەدا کێ بەشداری تێدا کردبوو؟ ئایا سەرجەم ئەو لایەنانەی تایبەتمەندن بە حاڵەتی ئۆتیزم بەشداریان تێدا کردبوو؟ خۆی لە ڕاستیە ئێستا ئێمە هەموو هەموو ئەو حاڵەتانی کە هەیە بە بە ئۆتیزمیشەوە بێگومان کەسەکان زیادیان کردووە لە ڕابردووە کەسانێکی کەم بوون لە بوارانەیشیانە کرد ئێستا کەسەکان زۆر زۆرن بۆیە تۆ ناتوانانی لە workshop ێکی ئەوها هەموو لایەنەکان بەشدارکەیت بەڵام ئەوەی خۆشببختانە بەڕێوەبەرە گشتیەکان وەکو وتم بەشی یاسایەکان کە لەناو بەڕێوەبەرایەتیە گشتیەکان ئامادە بوون لەگەڵ ئەوەی کە کۆمەڵێک کەسی پسپۆر و شارەزا کە لە کە لە بوارەکە هەن چەند ڕێکخراوێک ئامادە بوو لەگەڵ وەزارەتی کاروبار بەشی یاسایی خۆیان تەنانەت بەشی تەندروستی لەناو وەزارەتی کاروبارە لە لە بەڕێوەبەرایەتی گشتیە وەکو کەسێکی تەندروستیش ئامادە بوو چونکە خاڵەکان هەندێ لایەنی تایە تەندروستین باس باس لە لایەنی تەندروستیەکات بە شێوەیەکی گشتی ئەو کەسانە بەشدار بوون. زۆر باشە کاک ڕەحمان ئەم workshop ە تایبەت بووە بە مادەی چواری ساڵی 2018 ئەمەوێ بزانم کە ڕێنمایی چواری 2018 باس لە چی ئاکات؟ خۆی ڕێنمایی ژمارە چواری وەکوتم لە ساڵی 2014 دانراوە ئەو کاتە بەڕێز ئاسۆس خان وەزیری کاروباری کۆمەڵایەتی بوو وەکو وتم ئەم سێ سەنتەرە هەبووە لە وەزارەتی کاروباری کۆمەڵایەتی لە هەولێر و سلێمانی و دهۆک بەڵام ئەم سێ سەنتەرە بەهۆی نەبوونی ڕێنمایەک یاخود یاسایەک هەر یەکێک تقریبن بە شێوازێک ینی هەر بەڕێوەرێکی گشتی بە شێوازێک کارێک کرد بەم شێواز بەم بەم سەنتەرانە بۆیە بیر لەوە کراوە کە بێ یاسایەکە ڕێنمایەک هەبێ ڕێکی خاچکە یاسا لە توانای لە دەسەڵاتی پەرلەمانە کە یاسا دەرکە بەڵام وەزارەتەکان ئەتوانن ڕێنمایی دەرکەن. ئەو ئەو ڕێنمایە هەوڵیا سنتەرەکان ڕێکخاتەوە بەڵام لەگەڵ ئەوەشا هەر هێشتا نەچووە بواری جێبەجێکردنەوە بۆ شێوازە لە ساڵی 2018 بەهۆی ئەوەی کە سنتەرەکان ڕاستە هەست وەکو وەزارەتی کار سێ سنتەر بوو بەڵام بە حکمی ئەوەی کە حاڵەتی ئۆتیسم لە زیادبوونا بوو و ئێمە وەزارەتی کارش ناتوانێت بە بە تەنها خزمەتی ئەو هەموو مناڵە ئۆتیزمانە و یاخود کەسانی ئۆتیزم کات بۆیە سنتەری ناحکومی هاتەکایەوە یان ئەوان کە داوای مۆڵەتیان ئەکرد لە وەزارەتی کار ئەم ئەم سەنتەرانە ئەبێ ئێمە ڕێنمایەک هەبێت کە بتوانین لەسەر بنەمای ئەو ڕێنمایە مۆڵەت بین بە کەسەکانی کە چونکە ئێمە ئێستا بۆ نمونە لە بواری داینگە و خزمەتکردنی مناڵانی خوار تەمەنی پێ ساڵ ڕێنماییمان هەیە ڕێنمایەکان دیاری کردووە کە چۆن دەست پێ ئەکات ئەرک و مافەکانی چییە لایەنە بەرپرسەکان کێن ئەمە هەموو دیاری کراوە بۆیە ئۆتیزمیش لە ساڵی 2010ەوە پێداچوونەوەی پێکرا کۆمەڵی گۆڕانکاری تێکرا کۆمەڵە بڕگەی بۆ زیاد کرا کۆمەڵە بڕگەی لێلابرا بەڵام لەگەڵ ئەو شار کەم و کوڕی هەبوو ئەم جارە کە کار کرا لەسەر ئەوەی کە بەبێ کەم و کوڕی تەواو بکرێت و جارێک کە بخرێتە بەردەستی ئەوانەی کە ئەیانەوێت لەو بوارە کار بکەن. کەواتە کاک ڕەحمان ئەوەی کە ئێوە گۆڕیتان لەم ڕێنماییانە چی بوو؟ خۆی لە ڕاستیە کۆمەڵێ لایەنی هەبوو زیاتر ئەوەی کە گرفتێک بوو بۆ بۆ سەنتەرە ناحکومیەکان چونکە لە ئەنجامە ئێمە وەزارەتی کار ئامانجی ئەوەیە کە خزمەت بە مناڵانی خاوەن پێداویستی تایبەت و خێزانەکانیان بکات. ئێمە هەمومان ئەزانین ئەگەر ئەگەر حکوومەت و دامەزراوە حکوومیەکان ئەرکی بە هەموو شێوەیەک ئاسانکاریەکات بۆ بۆ کەرتی تایبەت بۆی کەرتی تایبەت بتوانێت شان بە شانی حکوومەت خزمەت بکات. لێرە ئەو ڕێنمایە بەڕاستی کۆمەڵێک خاڵی تیا بوو کە ئێمە وەکو وەکو شارەزا و وەزارەتی کاریش وەکو بەشی یاسایی و تەنانەت وەزارەتیش و و زۆربەی ئەو گلەیانەش کە چووە لای وەزارەتی کاروباری کۆمەڵایەتی ئەو بوو کە کۆمەڵی خاڵی تیا بوو ڕەنگە جێبەجێکردنی ئەرکی سەر شانی خێزان زیاد دەکات چونکە ئێمە ئەزانین لە ئەنجامە هەر هەر دامەزراوەیەکی تایبەت کە کار ئەکات بمانێ نەمانێ قازانج ویستە یعنی بە ڕاستەوخۆ بێ ناڕاستەوخۆ بێ کار لەسەر قازانجەکات ئەم دامەزراوانە هەتاوەکو کولفەیان کەمتر بێت ئەوان ئەتوانن خزمەتگوزاریکی باشتر پێشکەش بکەن و لە هەمان کاتە بە نرخێکی کەمتر بۆیە هەندێک خاڵی تیا بوو داوا ئەکات هەر کەسێک کە مۆڵەت وەرئەگرێت لە وەزارەتی کار بۆ کردنەوەی سنتەرێک ئەبێ 3 میلیۆن بات بۆ مۆڵەتەکە و ساڵانش بە یەک ملیۆن تازەی کاتەوە نوێی کاتەوە کە ئەمە لە ڕاستیە کولفەیەکی زۆرە ینی هەموو بەشداربووان ڕایان وابوو کە ئەم پارەیە کە ڕەنگە سوودێکی ئەو تۆی نەبێ بۆ حکوومەت و بڕێکی زۆرە بۆ کەسەکە ئەرکەکەی سەر خێزان زیاترەکە چکە لە کۆتایە خێزان باجەکەی ئەیە پاشان یەکێک لە ڕێنمایەکە ئەڵێ. ئەبێ ڕووپێوی ئەو ئەو بینایی کە دایئەنین بۆ بۆ سەنتەرێک هەر کەسێک کە بێ سەنتەرێک دابێ ئەبێ لە 600 مەتر کەمتر نەبێ. ئێمە ئەزانین لە هەندێک شار و شارۆچکە ڕەنگە لە بینای 250 مەتریشمان نەبێت. بەڵام گۆڕانکاریەک کرا کە ئەو بینانە ئەگەر بە پێی شوێنەکان جوگرافیەکان بگۆڕێت و ڕەچاوی لایەنی تەندروستی و کۆمەڵی لایەن هەیە کە لەناو بیناکە بکرێت و پاشان ئەو کەسانی کێن کە مۆڵەت وەرەگرن کێ ئەتوانێت داوای مۆڵەت بکات کێ ئەتوانێت لەم شوێنانە خزمەت بکات بەگشتی ڕێنمایەکە تایبەت بوو بەو لایەنەن و کار لەسەر ئەو لایەنانە کرا. باشە کاک ڕەحمان ئێوە workshop ەتان تایبەت بووە بە سەنتەرەکانی چارەسەرکردنی ئۆتیزم ئەمە بزانم کە سەنتەرەکان لە ئێستادا تا چەند لە ئاستی پێویستان لە هەمان کاتیشدا ئێوە چیتان کرۆ بۆ ئەوەی کە سەنتەرەکان بەپێی بوونی سەنتەرەکە خزمەت بە نەخۆشانی ئۆتیزم بکەن؟ خۆی لە واقعا وەک وتم ئێمە ئەم ڕێنمایە ئەبێ کار بکات لەسەر ئەوەی هەموو سەنتەرەکان هەر یەکێک چونکە هەندێک سەنتەرەیە لە شوێنی کە مۆڵەتی وەرگرتووە هەندێک سەنتەرەیە لە تەندروستی وەری گرتووە هەندێک سەنتەرەیە بە بەناوی ڕێکخراوە کار ئەکات ئەبێ وەزارەتی کار بە لە ڕێی ئەم ڕێنمایە کار کات هەموو ئەو سەنتەرانەی کە تایبەتن بە خزمەتکردنی کەسانی خاوەن پێداویستی تایبەت و کەسانی ئۆتیزم بڵێین لە ژێر چەتری وەزارەتی کارا بێت و بەپێی ئەم ڕێنمایە کار بکات و وەزارەتی کار وەکو چاودێری و بەدەداچوونی هەبێ بۆ ئەم سەنتەرانە. لە واقعا بەداخەوە من زۆر جار ئەم قسەیەم کردو ئۆتیزم لە ئێستا کەوتە بەر شاڵاوێکی بازرگانی کردن لە کۆمەڵێ لایەنە لە کۆمەڵێ سەنتەرە لە کۆمەڵێ لای کەسانەوە کە بەداخەوە خێزان کاتێک کە پێ وترێ مناڵەکەت ئۆتیزمە هیچ دەسەڵاتێکی نییە هیچ توانایەکی نییە نازانێ بۆ کوێ بڕوا هەر کەسێکی دەستکەوێت پەنای بۆ ئەبات لە پێناو ئەوەی کە کە شتێکی دەستکەوێت بە تایبەت حاڵەتێکی قورسە و ئێمەش ئەڵێن ئاڵۆزترین حاڵەتە لە ناو حاڵەتەکانی دواکەوتە ژیرەکانە بۆیە سنتەرێکی زۆر زۆر هەیە ئێستا بە تایبەت لە هەولێر لە هەولێر بە تایبەت لە سلێمانی و دهۆک تا ڕادەیە ڕێژەکەی کەمترە و خەڵکی ئەم سنوورانە ڕەنگە داهاتیان یاخود سەرچاوەی بژێویان کەمتر بێت کەمتر هەیە لەم ناوچانە بەڵام لە ناوچەی لە شاری هەولێرە سنتەرەکان زۆر زۆرن ئەوەی کە ئێمە ئەیبیستینەوە وەکو وەکو پسپۆر وەکو وەکو کەسانێک کە لەم بوارە کارەکەین وەکو وەزارەتی کار نرخی زۆر سەیرمان گوێ لە ینی گەشتۆتە 1000 دلار گەشتۆتە 800 دلار بۆ مانگی بەڵێ بێگومان کاریگەریکی زۆری هەیە بەڵام ئێمە لە ڕێنمایەکە باسمان لەوە کرد کە تەنانەت نرخیش دیاری بکرێت سە بۆ نمونە لە داینگەکانە نرخ سەرەتا هەر کەسێک کە داینگە ئەکاتەوە 80 هەزارە ئەم 80 هەزارە دواتر بە پێی هەڵسەنگاندنی وەزارەتی کار ئەگەر هاتوو لە ئاستێکی باشا بوو دێت داواکاریەک پێشکەشەکە بۆ نمونە وەزارەتی کار ئەو نرخ دیاری ئەکات ئەیکا بە 100 هەزار ئەیکا بە 120 هەزار ئەیکا بە 90 هەزار بە پێوە وتمان با ئۆتیزمیش بەو شێوازە بێت بۆ ئەوەی کەس نەتوانێت هەرێ کەسە لە لای خۆیەوە بە نرخێک خزمەتگوزاری ئەبێ ئێمە هەوڵ بین ئەم سنتەرانە فێر بکەین پێشبڕکێ لەسەر باشترین خزمەتگوزاری و کەمترین نرخ بکەن نەک لەسەر بەرزترین نرخ خراپترین خزمەتگوزاری ئەمە ئەمە بەڕاستی ئەبێ لە ئەنجامی شەهروای لێبێ لەبەر ئەوەی وەک وتمان لە کۆتایی کێ باج ئەیە خێزانی ئۆتیزم و مناڵی خێزانی ئۆتیزم. بێگومان کاک ڕەحمان ئەمێ باسێک لەوە بکەین کە شێوازی ستانداردی ئەم سەنتەرانە چۆنە؟ ئایا ئەو سەنتەرانەی کە لە هەرێمی کوردستان هەن هەمان ئەو سەنتەرانەن کە لە ئەوروپاش هەن و کاریان پێدەکرێ و ستانداردەکەیان تا چەند ئەگۆڕێت؟ خۆی لە ڕاستی ئێستا لە ئەوروپا و ئەمریکا زۆر کەمتر کارەکرێت لەسەر سەنتەر چونکە سەنتەر تێچووی زیاترە یعنی وەکو حکومت کە قسە بکەین سەنتەر تێچووی زیاترە کار لەسەر تێکەڵکردنی مناڵانی ئۆتیزم و مناڵانی خاوەن پێداویستی تایبەت ئەکرێ تەنها ئەوانەیان نەبێت کە ڕێژەیەکی زۆر قورسیان هەیە ئەوانەش دیسانەوە ڕەنگە نەخرێنە سەنتەرێک چونکە ئێمە ئامانجمان تێکەڵکردنی ئەم کەسانەن بۆی لە ڕووی کۆمەڵایەتیەوە بۆی تەنانەت تێڕوانینی کۆمەڵگاش بگۆڕین بەرامبەر بە ئەوان واتە سەنتەرەکان جۆرێک لە لە دابڕانە بەڵام ئێمە ناچارین لەبەرەوەی قوتابخانەکانمان ڕەنگە جێگای ئەمانەی تیا نەبێتەوە، جێگای مناڵانەی تیا نەبێتەوە، بۆیە ناچار کار کراوە لەسەر سەنتەرەکان. سەنتەرەکانی حکومییەکان بەداخەوە کەموکوڕیمان زۆرە ئێمە تەنانەت لە ڕووی کارمەند و لە ڕووی کەسانی پسپۆرەوە کێشەمان هەیە بۆ نمونە سلێمانی باشترین بینای هەیە بەڵام ناتوانێت خزمەت بە هەر لە ئێستا داخراوە بەهۆی بۆی کەرەنتینە و بەهۆی بایکۆت و بەهۆی کۆمەڵێ لایەنەوە بەداخەوە داخراوە بۆیە. ئێمە سەنتەرە حکومیەکانمان تا ڕادەیەک لە ڕووی بینا و ڕەنگە باش بێت بەڵام کەموکوڕی زیاتری هەیە. سەنتەرە ناحکومیەکان ئەوەی کە کە ئێمە ئاگادار بین تا ڕادەیەک چونکە ئێمە ئاگامان لە هەموو سەنتەرەکان نییە بێگومان کەرتی تایبەت هەوڵ ئەیا باشترین شێواز کار بکات هەوڵ ئەیا خزمەتگوزارێکی باشتر پێشکەش بکات چونکە وەکوتمان ئامانجی ئەو مادەیە هەوڵەدا قازانجێکی دەستکەوێت بۆیە وەکو ستاندەر ناتوانین بڵێن هەموو سنتەرەکانمان ستاندەرن یاخود هەمووی لە ئاستێکی باشایە بەڵام بێگومان توانیویانە تا ڕادەیەکی باش شان بە شانی وەزارەتی کار و سەنتەرەکانی حکومەت خزمەت بکەن، ئەمەش ئێمە لە کۆتایی ئەڵێن هەندێک خێزان هەیە ڕەنگە توانای ئەوەی هەبێت کە منداڵەکەی لە سەنتەرێکی ناحکومییا دابنێت بۆ ئەوەی سەنتەرە حکومییەکان دەرگای واڵا بێت بەرامبەر بەو خێزانانەی کە کەمدەرامەتن یاخود کە بژێوی ژیانیان دیاری کراوە. بێگومان کاک ڕەحمان وەکو کۆتا پرسیارم ئەمەوێ بزانم کە پلان و پڕۆژەی دواترتان چیە بۆ ئەوەی کە بتوان خزمەتێکی باش بە حاڵەتی ئۆتیزم بکەن؟ ئەوەی کە وەزارەتی کار کردوێتی ئەو ڕێنمایانە بەڕاستی خۆی لە خۆیان خاڵێکی ئیجابیە بۆی کە تۆ هەموو سەنتەرەکان کۆکاتەوە هەموو سەنتەرەکان لە ژێر چاودێری وەزارەتی کارا بێت کە بەدەدەچوونی هەبێت بۆ ئەو سەنتەرانە بۆ خزمەتکردن بۆ شێوازی وەرگرتن و هەموو لایەنەکانی مناڵی ئۆتیزم لە هەمان کاتیشا لە ناو وەزارەتی کارە ئێمە کارمان لەسەر ئەوە کردووە کە من لە دوایە داوای دوو خاڵم کرد کە زیاد بکرێت بۆ بە ڕێنمایەکە یەکەمیان ئەوەیە کە ئەم کەسانی لە کەرتی حکوومەتە دێن کارەکەن لە سنتەری ئۆتیزمە ئەبێ ئێمە لە یاسای سنتەر و پەیمانگاکانە هەر کەسێک لەگەڵ کەسانی کەمئەندام و خاوەن پێداویستی تایبەتە کار بکات بۆ ماوەی پێ ساڵ خزمەتکردن شش مانگ پێشخستنی بۆ ئەکرێ وتم بۆ ئۆتیزم با لە ماوەی سێ ساڵا بێت و پێ ساڵ کە سێ ساڵ بوو شش مانگی بۆ بکرێت نەک پێ ساڵەکە و دواتر کار بکەین لەسەر ئەوەی کە لە ناو ڕێنمایەکە بڕێک پارە دیاری بکرێ وەکو دەرماڵەیەکی تایبەت بۆ ئەو کەسانی کە لەم بوارە کارەکەن بۆی ئەمە وا ئەکات خەڵکانێک هان ئەدات کە کە بیرکەنەوە لەوەی کە بێن خزمەت بکەن لە بوارە چونکە ئەرکەکە ئەرکێکی قورسە بە وەزارەتی کار ناکرێت بەڵام لە کۆتاییشە هەر ئەبێت وەزارەتی کار شان بە شان بە لەگەڵ وەزارەتی تەندروستی وەزارەتی پەروەردە کار بکات لەسەر ئەوەی کە ئەم مناڵانە لە ناو قوتابخانەی جێگا بکرێنەوە و بە هەموو وەزارەتەکان و خزمەت بکرێن نەک تەنها بە وەزارەتی کاروباری کۆمەڵایەتی. سپاس بۆ ئامادەبوون، سپاس بۆ زانیاریەکان، بەڵێ سپاس بۆ بەڕێز ڕەحمان عەلی ماستەر لە زانستی کۆمەڵناسی کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمان بوون. بەڵێ ئازیزانم ئێستاش هاوکارمان فەرهاد لە سۆرانەوە لەگەڵمانایە دوایین زانیاریمان ئەداتێ لەبارەی نەخۆشی کۆرۆناوە. سۆران سڵاو لێبێ و فەرهاد سڵاو لێبێ و بەیانیت باش بێت. ئەمەوێ بزانم زانیاریەکان لای تۆ چین؟ سڵاو کۆژین، دیارە دوای بڵاوبوونەوەی نەخۆشی کۆرۆنا لە سنووری سۆران هیچ نەخۆشخانەیەکی کۆرۆنا نەبوو، ئەمەش گرفت بوو بۆ هاوڵاتیان، بەڵام دوا بە دوای ئەوەی حکوومەتی هەرێمی کوردستان نەخۆشخانێکی کۆرۆنای کردەوە، ئەمەش بۆ هاوڵاتیان ئاسانکاری بوو کە پێشتر نەخۆشانی کۆرۆنا دەگواسترانەوە بۆ هەولێر بە مەبەستی چارەسەر. هەروەها ئێمە لەبارەی گرنگی کردنەوەی نەخۆشخانەی کۆرۆنا و ئاماری کۆرۆنا لە دەڤەری سۆران، میوانداری بەڕێز جەواد مەهدی، بەڕێوەبەری کارگێڕی نەخۆشخانەی کۆرۆنامان کردووە. دکتۆرم کاتت باش. ژیان باش، بەیانیتان باش، بەخێربێن سەرچاوە. ئەگەر باسی گرنگی کردنەوەی نەخۆشخانەی کۆرۆنا بکەی لە سۆران. سەرەتا بەخێرهاتنتان دەکەین دوای ئەوەی کە لە هەموو وڵاتی جیهان کە کۆرۆنا بەڵاو بووەوە و هەروەها لە دوازدەی دووەوەش کە کەرەنتین ڕاگەیاندرا لە کوردستان شاری سۆرانیش لەمە بەدەر نەبوو دوای کەرەنتینکردنی خەڵکەکە و توشبوونیان بە ڤایرۆسی کۆرۆنا نەخۆشەکانمان دەگواستنەوە بۆ بۆ هەولێر ماوەی چەند مانگێک ئەم ئێمە نەخۆشخانەمان نەبوو بەڵام دوای ئەوەی کە حکوومەتی هەرێم کە سوپاسیان دەکەین نەخۆشخانەیەکیان بۆ ئێمە دابین کرد کە بەڕاستی ئەمە سەرەتایەکی نوێ بوو بۆ ئێمە بەڵام دوای ئەوە کە گرنگیەکی تایبەتی خۆی هەبوو چونکە ئەو نەخۆشانەی کە لێرە تووشی ڤایرۆسی کۆرۆنا دەبوون هەمویان دەگوازرانەوە هەولێر کە ئەمەش بەڕاستی هەم لەسەر حکومەت و هەمیش لەسەر ئێمە کارمەندانی تەندروستی ینی زەختێکی زۆرمان لەسەر بوو و هەروەها زەختێکی زۆریش هەم لە ڕووی معنەوی لەسەر نەخۆشەکەی بوو چونکە هەندێک حاڵەت هەندێک جار هەر نەخۆشەکە لە ناو ئەمبوڵانسەکە دەترسا و دەبووە هۆی وەفاتکردنی نەخۆشەکە بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە بۆیە کە ئەم نەخۆشخانەیە کرایەوە بەڕاستی گرنگیەکی تایبەتی هەبوو لەبەر ئەوەی هەم لە ڕووی ئابووریەکەی و هەروە هەم لە ڕووی معنەوی نەخۆشەکە و و هەروە بارقورسی سەر کارمەندانی تەندروستی کە بۆ ئێمە. کە گرنگیی تایبەتی خۆی هەبوو و ئەو زەختەی لەسەر ئێمەش بوو کەمتر بۆ بوو، چونکە ئێمە نەخۆشەکانی خۆمانی هەر چوار قەزای سۆران و ڕواندز و چۆمان و مێرگەسۆر لێرە داخیمان دەکرد کە ئەمە گرنگیەکی تایبەتی هەبوو. بەڕاستی سوپاسی حکوومەتی هەرێمی کوردستان دەکەین. ئەگەر پێمان بڵێ ڕەوشی کۆرۆنا لە سنووری سۆران؟ ڕەوشی کۆرۆنا لە دەڤەری سۆران بەڕاستی دوو مانگێک پێش ئێستا بە خۆتان دەتان دیت کە قەزای سۆران هەم حکومی ئەوەی قەزایەکی گەورەیە کە زەختێکی زۆر لەسەر بوو، هەروە دۆخەکانیشی مەترسیدار بوو. بەڵام دوای ئەوەی کە پاش ئەوەی کە لەلایەن حکوومەتی هەرێم کە ڕێکارەکانی تەندروستی گیرانە بەر و بۆ ئەوەی خۆپارێزیەکە واروا داخستنی قوتابخانەکان و واروا خەڵک ئیجبارکردنی خەڵکەکە لەلایەن حکوومەتی هەرێمی کوردستان بۆ ئەوەی کە خۆپارێزی بکەن و هەروە ماسک و دەستکێش و ئەم شتانە ببەستن و هەروە دوورکەونەوە لە قەد شوێنە قەرەباڵغەکان، بەڕاستی دەڤەری سۆران ئێستا کەمترین ڕێژەی توشبوون بەخۆیەوە دەبینیت و هەروە تۆمار دەکات ڕۆژانە. ئامۆژگارتان بە خەڵک چییە؟ ئێمە وەکو کارگێڕی نەخۆشخانە سەر بە بەڕێوەبەرایەتی تەندروستی سۆران داواکارین لە خەڵکەکە کە هەم ئەو خوانەخواستە ئەوە نییە کە ڕێژەی کۆرۆنا لە سۆران کەمتر بووە، دەبێت زیاترین خۆپارێزی بکەن بۆ ئەوەی ئەو کەسانێک کە هێشتا توش نەبوون، چونکە بەڕاستی ئەوان بەرگریان پەیدا نەکردووە. بۆیە ئێمە داواکارین لە خەڵکی خۆمان کە لە خۆپارێزیەکەی بەردەوام بن و هەم بەستنی ماسک ببێت بە کەلتور بۆ ئەوەی کە زیاترین خۆپارێزی هەبێتن لە دەڤەری سۆران و داوا لە هاوشاریان دەکەین کە خۆپارێزیکی تەواو بکەن و بۆ ئەوەی وەلوا لە شوێنە قەرەباڵغەکان دوور بکەونەوە، بۆ ئەوەی نەڵێن کە کۆرۆنا تەواو بووە دەبێت خۆپارێزی سست بکەین، بۆ بەعکسەوە دەبێت زیاتر پابند بن بۆ ئەو کەسانێک کە هێشتا توش نەبن بەرگریان پەیدا نەکردووە. باش دەست خۆش بێ، زۆر سپاس. زۆر سپاس. بەڵێ کۆژن دەگەڕێم بۆ ستۆدیۆ گەر پرسیارێکتان نەبێت. سوپاس بۆ پەیامنێرمان فەرهاد کا بە شێوەیەکی ڕاستەوخۆ لە سۆران و لەگەڵمان بوو. سوپاس بۆ میوانەکەشی کا بۆ مایکی گەلی کوردستان دووە. بەڵێ ئازیزانم ئێستا هاوکارمان سەرباز لە هەولێرەوە لەگەڵمانایە زانیاریمان ئەداتێت دەربارەی کۆنفرانسێکی ژینگەیی. سەرباز سڵاوت لێبێ و بەیانیت باش بێ، ئەمەوێ زانیاریەکان بزانم لای تۆ چین. بەڵێ سڵاو لە تۆ لە سەرجەم بینەرانی گەلی کوردستان. بڕیارە پاش کەمێکی دیکە دەستەی ژینگەی هەرێمی کوردستان و دەستەی ژینگەی حکوومەتی ناوەندی کۆبوونەوەیەک لەبارەی گۆڕانکارییەکانی ژینگەی عێراق و هەرێمی کوردستان بەڕێوە ببەن و من بۆ زانیاری زیاتر لەسەر ناوەڕۆکی کۆبوونەوەکە دەچمە لای بەڕێز عەبدولڕەحمان سدیق سەرۆکی دەستەی ژینگەی هەرێمی کوردستان. کاک عەبدولڕەحمان بەیانیت باش، سپاس بۆ ئەم دەرفەتە. ئەگەر پێم بڵێیت کۆبوونەوەکەی ئەمڕۆی نێوانتان لەسەر چ تەوەرێک لەخۆ دەگرێتن؟ بەڵێ، ئەم کۆبوونەوەیە بریتییە لە بەردەوامیدان بە کۆبوونەوەکانی دیکەی ڕابردوو، چونکە نەتەوە یەکگرتووەکان لە ساڵی 1992 کە بڕیاری دا چوارچێوەیەک بدۆزێتەوە بۆ ڕێگرتن لە گۆڕانکارییە نەرێنییەکانی کەش و هەوا لەسەر بوارەکانی ژیان. ئەم ڕێککەوتننامەیە بە تێپەڕبوونی کات عێراق لە ئەمساڵدا لە 2020 لە مانگی نۆ، 22 نۆی 2020 عێراق بڕیاریدا وەکو دەوڵەت بچێتە نێو ڕێککەوتننامەی پاریس کە پاشکۆیە بۆ ڕێککەوتننامەکەی نەتەوە یەکگرتووەکان لە ساڵی 92. کەواتە نەتەوە یەکگرتووەکان پێی وایە گۆڕانکاری لە کەش و هەوا ڕوویداوە، زیانەکانی کەش و هەوا لەسەر تەواوی بوارەکان و سێکتەرەکانی ژیان بەردەوامی هەیە، ئەو دەوڵەتانەی کە بوونەتە هۆی گۆڕانکارییەکە لە ڕووی داراییەوە توانایان هەیە تا ڕادەیەک چارەسەر بۆ خۆیان بدۆزنەوە، بەڵام ئەو وڵاتانەی کە کاریگەری نەرێنی بەسەریانەوە هەیە و توانای دارایی و ئابووری و بارودۆخی سیاسی و کۆمەڵایەتیشیان لەبار نییە، پێویست بەوە دەکا یارمەتی بدرێن لەلایەن دەوڵەتانی دەوڵەمەندەوە. بۆ ئەم بوارە سندوقێک دروست کراوە بە ناوی سندوقی سەوزی کەش و هەوا. عێراق لەو دەوڵەتانەیە کە لە ڕێ ئەو سندوقەوە یارمەتی بۆ دێ و هەرێمی کوردستانیش لەو چوارچێوەیەدا پێویست بەوە دەکا بەشێک لەو یارمەتییە بۆ هەرێمی کوردستانیش بێ. کەواتە کۆبوونەوەکەی ئەمڕۆ بریتییە لەو کۆبوونەوەی کە لە دوو بەش پێکهاتووە. ئێمە لە پێشووتردا کۆبوونەوەمان کردووە، نەتەوە یەکگرتووەکان دەڵێ ئێوە لە سەرتاسەری جیهاندا ئەبێ دوو ڕێگەتان لەبەردەمە، یا ئەبێ ئەو هۆکارانەی دەبنە هۆی گۆڕانکاری لە کەش و هەوادا کەمی بکەنەوە، واتە کەمکردنەوە، یان ئەگەر نەتانتوانی کەمی بکەنەوە، پلانی دووەمتان دەبێ ئەوە بێ هەوڵ بەن چۆن خۆتان دەگونجێنن لەگەڵ ئەو بارودۆخە نەرێنیەی کە لە گۆڕانکاری کەش و هەوا دێتە ئاراوە. لە بواری کەمکردنەوەی کاریگەریە نەرێنیەکان کۆبوونەوەمان کردووە لەگەڵ وەزارەتی تەندروستی و ژینگەی عێراق، ئێمەش وەکو دەستەی پاراستن و چاککردنی ژینگەی هەرێمی کوردستان. ئەمڕۆ کۆبوونەوەکە. لە نێوان هەردوو لامانە لای ئێمەوە وەکو دەستەی پاراستن و چاککردنی ژینگە نوێنەری وەزارەتی پەیوەندیداریش لە هەرێم وەکو وەزارەتی پیشەسازی و بازرگانی، وەزارەتی پەروەردە، وەزارەتی تەندروستی، زۆرێک لە وەزارەتەکانی دیکەش نوێنەریان لەم کۆبوونەوەیەدا دەبێ بۆ ئەوەی ئێمە چوارچێوەیەک بین بە مەسەلەکە وەکو دەستە و وەکو نوێنەری باقی وەزارەتەکانی دیکەی هەرێمی کوردستان کار بکەین لە پلانی ئەمڕۆ. پلانی ئەمڕۆ ناوی چییە؟ پلانی خۆگونجاندنی نیشتیمانی، واتە چۆن خۆمان دەگونجێنین. ئەم مەسئەلەی خۆگونجاندنی نیشتیمانی ئەوەمان لێ داوا دەکا کە ئێمە لێرەدا ڕێگەچارەی نیشتیمانی بخەینە ڕوو، واتە نەتەوە یەکگرتووەکان پێمان دەڵێ نەچن ڕێگەچارەیەکی ئەمریکی یا ئەوروپی بدۆزنەوە، ئەوە کێشەی ئەو وڵاتانەیە، ئێوە چتان دەوێ؟ ئێمە لە خۆگونجاندنەکان ئەوەمان دۆزیوەتەوە کە ئێمە بەرزبوونەوەی پلەی گەرمای گۆی زەوی بە هەر شێوازێک لە شێوازەکان بێ لە ئاستی هەرێمی کوردستاندا ڕەنگە یەکێک لە هۆکارەکان زیادبوونی ڕێژەی دوانەئۆکسیدی کاربۆن بێ لە ڕێگەی چی؟ لە ڕێگەی زۆربوونی هۆکارەکانی گواستنەوە لە وڵاتی ئێمەدا. هەموو وڵاتانی جیهان بە گشتی هۆکاری گواستنەوەی گشتیان هەیە. ئێمە هۆکاری گواستنەوەی گشتی بە شێوازێکی فراوان وەکو چۆن دەڵێ شەمەندەفەر و میترۆ و پاس لە کاتی خۆیدا بێت و لە کاتی خۆیا بتگەیەنێ نیمانە. بۆیە لە هەرێمی کوردستاندا تاوەکو مانگی شەشی 2020 داوامان لە بەڕێوەبەرایەتی گشتی هاتچۆی هەرێمی کوردستان کرد کە ژمارەی ئۆتۆمبێلەکانمان پێ بە تا حوزەیرانی 2020 یەک ملیۆن و 776 هەزار ئۆتۆمبێل لە هەرێمی کوردستاندا هەیە بە هەموو جۆرەکانی، بەڵام لە هەمان کاتدا 80% ئەم ژمارە گەورەیە بریتییە لە هۆکاری گواستنەوەی تایبەت. کەواتە ئێمە لێرەدا باس لەوە دەکەین ئێمە هۆکاری گواستنەوەی گشتیمان پێویستە. خاڵێکی تر ئەوەیە کە بە بیابان بوون، چونکە لە ئەنجامی گۆڕانکاری کەشوهەوادا چۆن دەڵێ ڕێژەی بارانبارین لەوەیە کەم کە یەکێ لەو هۆکاران لەوانەیە ئاوی ژێر زەویمان زیاتر بنیشێ و قوڵتر بڕوا، یەکێ لەو هۆکارانە کەمبوونەوەی ئاوی سەر زەویە. کەواتە خۆگونجاندن چۆن دەبێ؟ خۆگونجاندن بەوە دەبێ ئێمە لە هەرێمی کوردستاندا وێڕای ئەوەی یەک دوو بەنداوی سەرەکی گەورەمان هەیە، ڕووبکەینە دروستکردنی بەنداوی مامناوەندی و بەنداوی زۆری بچووک بۆ گلدانەوەی ئاوی بارانی زستان تاوەکو لە وەرزی هاویندا بتوانین سوودی لێ وەربگرین. کاک دکتۆر گەر پێم بڵێیت ئەو پلانە خێرایانە چین کە با بڵێین دەستەی ژینگەی هەرێمی کوردستان دەیگرێتە بەر بۆ ئەوەی کە ژینگەی هەرێمی کوردستان پاکتر بێتەوە یان هەر نەبێت یانی ئەو پیسبوونە خێرای هەیە ئەوەندە خێرایی خێرایی ژینگەی هەرێمی کوردستان. دیارە دەڵێن تا ئەو ساتە وەختەی چالاکی مرۆڤ بەردەوام بێ کە بەردەوامیش دەبێ پیسبوونی ژینگەش بەردەوام دەبێ. لەبەرئەوە شێوازی کارکردنی ژینگەی عێراق و ژینگەی هەرێمی کوردستان بەو شێوازەیە کە دەبێ هەماهەنگی هەبێ بۆ ئەم کارە. لە پێناوی ئەمەدا ئێمە لە دەستەی پاراستن و چاککردنی ژینگە ئەنجوومەنێکمان هەیە کە پێی دەگوترێ ئەنجوومەنی پاراستن و چاککردنی ژینگە. ئەم ئەنجوومەنە لە 22 ئەندام پێکدێ، وێڕای ئەوەی کە سێ ئەندام لە سەرۆک و دوو ئەندام لە دەستەی ژینگە لەگەڵ پێنج بەڕێوەبەری فەرمانگەی ژینگە لە هەرێمی کوردستاندا لە پارێزگاکان و لە ئیدارە سەربەخۆکان لەگەڵ نوێنەری بەڕێوەبەرێکی گشتی لە هەر یەک لە 14 وەزارەت کە ئەمە یاسای ژمارە سێی ساڵی 2010 پاراستن و چاککردنی دەستەی پاراستن و چاککردنی ژینگە ئەو بڕیارەی داوە. ڕۆژی چوارشەممە دوو ڕۆژی دیکە لە شیراتۆن لە ئوتێلی هەولێری نێودەوڵەتی کۆبوونەوەیەکمان دەبێ بە ناوی کۆبوونەوەی فراوانی ئەنجومەنی پاراستن و چاککردنی ژینگە بۆ ئەوەی لە ڕێگەی دەستەی ژینگە و نوێنەری 14 وەزارەتی هەرێمی کوردستانەوە پێکەوە بڕیار بەین لە ژێر ئەو دروشمەی کە پەیامی ئێمەیە دەڵێین پاراستنی ژینگە بە هاوبەشی. سەلام. زۆر سپاس بۆ دەرفەتە سپاس بۆ کە کردی. بەڵێ ئەمە زانیاریەکانی ڕۆژ بوون لە شاری هەولێر ئەگەڕێمەوە لای تۆ. بەڵێ سوپاس بۆ پەیامنێرمان سەرباز کا بەشێکی ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان بوو سوپاس بۆ میوانەکەشی کە بۆ مایکی گەلی کوردستان دووە. بەڵێ ئازیزانم هەروەک وتمان لە تەوەری سێیەم و کۆتاییماندا باس لە جۆرەکانی پشکنینی ئۆتۆمبێلەکەین بزانین کە پشکنین بە کۆمپیوتەر چییە و لە هەمان کاتیشدا کێ پێویستە ئەم پشکنینانە بکا و لەگەڵ ئەوەشدا زۆربەی هاوڵاتیان و شۆفێران کێشیان لەوەدا هەیە کە کاتێک پشکنینم بۆ ئۆتۆمبێلەکانیان دەکەن کێشەکانی ئۆتۆمبێلەکانیان دەرناکەی هۆکارەکەی چین و چۆن بتوانین کێشەکان چارەسەر بکەین، هەر بۆ مەبەستەش بەڕێز سەنگەر عومەر شارەزا لە کۆمپیوتەر و پرۆگرامەری ئۆتۆمبێل بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمانە. کاک سەنگەر سڵاو لێ و بەیانیت باش بێت. سڵاو لە تۆ زۆر سپاس. سپاس دەکەم بەخێرهاتی. کاک سەنگەر با سەرەتا بزانین کە مەبەستمان لە پشکنینی ئۆتۆمبێل چییە و لە هەمان کاتیشدا چەند جۆر پشکنین هەیە؟ بەڵێ پشکنینی ئۆتۆمبێل بریتییە لە داخڵبوونی عەقڵەکانی ئۆتۆمبێل. بەڵێ دوو جۆر پشکنینمان هەیە. زۆر باش. پشکنینی میکانیکی و کۆمپیوتەری. زۆر باشە. پشکنینی میکانیکیەکە لانی فیتەری ئەگرێتەوە. پشکنینی کۆمپیوتەریەکەش بەڵێ ئەمە بزانم کە کاک سەنگەر. پشکنینی کۆمپیوتەری مەبەستمان لە چیە؟ ئێوە ئەگەر هاتوو کەسێک سەیارەکەی تێکچوو بوو هاتە لای ئێوە پشکنینی کۆمپیوتەریتان بۆ ئەنجامدا ئێوە چ جۆرێکی بۆ ئەنجامەدەی؟ بەڵێ ئازیزانم ناوبڕێکی کورت و دواتر بەردەوامەبین. لە پێناو پاراستنی تەندروستی خۆت و خێزان و هاوڵاتیان، با هەموومان پابەندی ڕێنماییەکانی خۆپاراستن لە ڤایرۆسی کۆرۆنا بین. فەرمانگەی میدیا و زانیاری حکوومەتی هەرێمی کوردستان. بەڵێ ئازیزانم لەگەڵتان بەردەوامی هەروەک وتمان لە تەوەری سێماندا باس لە جۆرەکانی پشکنینی ئۆتۆمبیلەکەین بزانین کە پشکنینی کۆمپیوتەری چییە بۆ ئۆتۆمبیل لە هەمان کاتیشدا باس لەوە دەکەین زۆربەی هاوڵاتیان کێشیان لەوەدا هەیە کە کێشەکانی ئۆتۆمبیلەکەیان دەرناکەوێت ئێمە ئەمڕۆ باس لەوە دەکەین کە چی بکرێت بۆ ئەوی کە بە زووترین کات و بە تەنها پشکنینێک کێشەکان دەربکەوێت لەگەڵ ئەوەشدا چارەسەرەکان بۆ کێشەکانی ئۆتۆمبیل چین. هەر بۆ مەبەستەش بەڕێز سەنگەر عومەر شارەزا لە کۆمپیوتەر و پرۆگرامەری ئۆتۆمبیل بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمانە. کاک سەنگەر دووبارە سڵاو لێبێت سپاس دەکەم. کاک سەنگەر ئەگەر هاتوو من ئۆتۆمبیلەکەم کێشەی هەبوو هاتمە لای تۆ بەڕێزت چی بۆ ئۆتۆمبیلەکەمەکەی؟ ئێمە سەرەتا بێ پشکنینی کۆمپیوتەری بۆ ئەنجام بەین. بەڵێ. چونکە بەبێ پشکنینی کۆمپیوتەری هەر فەحسێک بکرێ عەشواییە هەر فەحسێک بکرێت نەتیجەی دەقیقی دەست ناکەوێت. لە ڕێگای کۆمپیوتەرەوە ئێمە ئەتوانین دەقیق سەنسەرەکە دەستنیشان کەین ئەتوانین کێشەکە دەستنیشان کەین و دوای ئەوە چی پێویست بێ لای ئێمەوە دەرەچێت کە ئەچیتە لای بەشی fitter یان بەشی سێرڤسی تایبەت بۆ ئۆتۆمبیلە یان ئەگەر لای خۆمان بکرێت ئەو کاتە لای خۆمان بۆت ئەنجامەین. زۆر باشە کاک سەنگەر پشکنینی کۆمپیوتەری چی ئەگرێتەوە؟ پشکنینی کۆمپیوتەری زۆر شت دەگرێتەوە. زۆر باش. کۆمپیوتەر وەکو پەنجەرەیەک وایە بۆ داخڵبوون بە هەموو ئەقڵەکانی ئۆتۆمبێل. زۆر باش. بۆ هەموو بەشانی کە لە ئەقڵەوەی ئازیان بۆ چێت. وەکو ئەقڵی مەکینە، ئەقڵی گێڕ، ئەقڵی ABS، ئەقڵی airbag، ئەقڵی cluster. یانی زۆر ئەقڵەگرێتەوە. یانی لە هەنێ ئۆتۆمبێلا هەیە ڕێژەی ئەقڵەکان لە ژماردن نایەت. لە هەنێ ئۆتۆمبێلیشا هەیە لە دوو ئەقڵا خۆی گرتووەتەوە. زۆر باشە کاک سەنگەر زۆربەی ئۆتۆمبیلە ئەمریکیەکان کێشەیان تێدا هەیە و زۆربەی کات گڵۆپی بزوێنەرەکەیان دائەگرسێ هۆکاری ئەمە بۆچی ئەگەڕێتەوە؟ ڕاستە ئەوە قسەیەکی بازاڕیە گینا وەکو کێشە هەموو سیارێک ئەو مشکلانەی تێکەوێت کە سیارەی ئەمریکی تێکەوێت بەڵام سیارەی ئەمریکی ئەتوانم بڵێم خەڵکی وڵاتی خۆمان لە ساڵی 2000 بەدواوە 2005 بەدواوە ئاشنا بوو بە ئۆتۆمبیلی quality بەرز ئۆتۆمبیلی quality بەرز یعنی ناتوانێت چاوپۆشی لە بچووکترین کێشە بکات بۆ نمونە ئەو کێشەی لە ئۆتۆمبیلی ئەمریکیا تێکەوێت ئەڵێ گڵۆپی مەکینەی هەڵبووە ئێستا بۆ بەناوبانگە گەر بچیتە مەعرەز سیارەیەک بکڕیت ئەڵێ گڵۆپی مەکینەی هەڵبووە هیچ نییە بانزینە بەڵام نا بانزین نییە هەمووی ینی تەنانەت یەک یەک خوێندنەوەی کەمی pulse ێکی یەکێک لە sensor ەکان ئەبێتە هۆی گڵۆپی هەڵبوونی گڵۆپی مەکینە. کەواتە خوێندنەوەکانی گڵۆپەکان لەلای ئێوە جیاوازترە وەک لەوەی کە هاوڵاتیان ئەیخوێندنەوە شۆفێران ئەیخوێندنەوە. بە تاکید ئێستا هەر بۆ نمونەی هێنینەوە هەر لە cluster ە تەنها گڵۆپی مەکینە من خۆم لە بڵین دەفتەرێکم هەیە هەموو هۆکار و چارەسەر و سەرچاوە کێشەکان ئەنووسمەوە بەس گڵۆپی مەکینە نزیکەی 50 هۆکاری هەیە یانی لە سیارەی مۆدێل بەرزە ئەتوانین بڵێین کێشەکانی گێڕیش بۆتە سەر چۆتە سەر گڵۆپی مەکینە. زۆر باشە کاک سەنگەر ئەمە باسێک لەم ئامێرانە بکەین ئەمانە چین و بۆچی بەکارەهێنرێن؟ ئەمانە هەمووی ئامێری کۆمپیوتەری فەحسە. زۆر باش. یەعنی تۆ ناتوانی ئەگەر بتەوێت سێرڤسێکی کامل دانێی بڵێی من ئیشەکەم تەنیا یەک ئامێر بەکار بێنیت لەبەرئەوەی یەک ئامێر پشتگیری تەواوی هەموو شەریکەکانی لەگەڵ نییە. تۆ بۆ مەبەستە پێویستە چەند ئامێرێک بکڕیت. ئێستا هەر بۆ نمونە ئەم ئامێرە و ئەوەی تریان یەک کۆمپانیا دروستی کردوە بەڵام سەیرەکەیت لەمەیا پشتگیری حەساسی تایەکانی تێ نەکردووە بۆی تۆ بە ناچاری بچی هەمان ئامێریش بکڕی لەگەڵ ئەوەشا ماوەی یاویتێ بۆ ئیشکردنت سەرەتا کە ئیکڕیت دوو ساڵ تایاتێ دوای ئەوە سەیرەکەیت بۆ update کردنەوە پێویستە بڕێ پارە بەی بۆی بۆ یەک ساڵ پارە ئەدەن لە بری ئیشکردنی ئەم ئامێرانە بە شەریکەکان. بەڵێ بە تاکید ئێمە لە سەرەتاوە پارەی دوو ساڵەین دوای دوو ساڵەکە ناتوانانی بۆ مۆدێلی دوای ئەو دوو ساڵە ئیش بکەیت ئەبێت دیسانەوە بڕێک پارە بیت بڕێک پارەکەش زۆر جار لە جیازەکانە نزیکی پارەی کڕینی جیازێکی ترە بێتەوە ڕاستە. لە دوای ئەوە ئینجا ئەتوانی بۆ یەک ساڵ ئیش کەیت یعنی لەو ساڵە چەند update ە بۆ هات ئەتوانی بۆ سیارانی ئەو ساڵە ئیش کەیت. زۆر باشە کاک سەنگەر با باسێک لە گۆڕینی گێڕ بە کاملی بکەین ئەمە بزانم هەر کێشێک لە گێڕدا هەبوو پێویستە بیگۆڕێت بە تەواوەتی؟ نا مەرج نییە لەبەرەوەی کێشەکانی گێڕ سەرەتا وەک وتم ئەبێ بە کۆمپیوتەر فەحسی کەی بۆ دەستنیشانکردنی جاری وایە سیرەکەی لە ناو گێڕە زۆر sensor ێک هەیە کە ئەبێتە هۆی تێکدانی گێڕ لەوانەیە تۆ بتانی بە یەک گۆڕین یەک sensor یەک solenoid ئێمە solenoid ی پێڵین یەک solenoid کێشەکە حلکەیت بۆچی زیان مەسرەفی بکات کابرا بچێ گێڕێکی کامل بکڕێ بە تێچوویەکی زۆر و حەقدەستێکی زۆر ئەو کاتە تۆ توانی کۆنترۆڵەکە بگۆڕی لە بریەوە گێڕێکی کامل بگۆڕی. زۆر باشە کاک سەنگەر هەموو کەسێک ئەتوانێت پشکنین بۆ ئۆتۆمبێل بکا یاخود بۆ هەموو ئۆتۆمبێلێک بکات؟ هەموو کەسێک ئازادە ئەتوانێت پشکنین بۆ ئۆتۆمبێل کا بەڵام وەک وتم شێوازی جیاز فەرقەکە ئێستا بە ئەمە لۆگۆکەی دەرنەچێت بەم جیازە لە بازاڕە زۆر باوە بە نزیکی 20 دلارە ئەتوانی پشکنین بۆ ئۆتۆمبێل کەی بەڵام ئەو جیازە تەنها پشگیری چەند کۆمپانیایەکی لەگەڵای هیچی تر یعنی ناتوانانی تەنانەت لە کۆدەکانیشا جاری وایە هەڵاکات ناتوانێت دقیق بتخاتە سەر خەلەلەکە یان ئەتگەڕێنێتەوە بۆ خاڵی دەست پێگەڵێ please refer لەبەرەوەی ناتوانێت کۆدەکە بخوێنێتەوە تیا save نەکراوە. زۆر باشە کاک سەنگەر مەبەستمان لە سێرڤزی ئۆتۆمبێل چییە؟ سێرڤسی ئۆتۆمبێل سێرڤسی ئۆتۆمبێل خزمەت گوزاریە بۆ بۆ ئۆتۆمبێل بەکارێنیت یعنی هەموو ئۆتۆمبێلێک هەموو ئامرازێکی بەکارهێنان پێویستی بە سێرڤسی ساڵانە هەیە یان مانگانە ینی تۆ ناکرێ بچی ئۆتۆمبیلێک بکڕی بڵێ هەتا هەتا من لێ خوڕم سێرڤسی ناکەم ئەم شتە هەڵەیە بەڕاستی من پێم خۆشە ئەمە وەکو باو ببێ بە باو لەناو خەڵکی خۆمانە کە هەموو شتێک پێویستی بە سێرڤسە تەنانەت ئەو ئەقڵانەش کە لەسەر ئۆتۆمبیل دانراوە ڕەنگە تێک نەچێ بە هۆکاری تاڕبوون یا چەتاڵی هەڵە بەڵام بەهۆی تێپەڕبوونی کات ئەو پارچانەی لەسەر ئەقڵەکە بەکار هاتووە قیمەتەکانیان لە دەست دێن ئەبێتە هۆی تێکچوون و باش ئیش نەکردنی لەسەر ئۆتۆمبێلە. زۆر باشە کاک سەنگەر هەموو ئۆتۆمبێلێک پێویستە کە ساڵانە پشکنینی کۆمپیوتەری بۆ بکرێ وەک ئەوەی کە میکانیکی ئەکرێت؟ بە تاکید کەمتر لە ساڵیش پێویستە پشکنین کۆمپیوتەری بۆ ئەنجام بدرێ. ئەگەر کێشەشی تیانە بۆ ئۆتۆمبێلەکە؟ لەبەرەوەی تۆ پێویستە دڵنیا بیتەوە چونکە تۆ ئەو ئۆتۆمبێلە لێ خوڕی لە زۆربەی ئۆتۆمبێلەکانی بڵێن پێڵێن خلیجی لە زۆربەی ئۆتۆمبێلە خلیجیەکانە کێشەکان بە گڵۆپ دەستنیشان ناکرێ سێرەکەی کێشەکە هەیە بەس گڵۆپ نییە لە کۆمپیوتەرە توانێ بیخوێنێتەوە پێت بڵێ هەما فڵان کێشت هەیە. زۆر باشە کاک سەنگەر لە کەی دابزانین کە ئێمە گێڕەکەمان کێشەی تێدا هەیە و هۆکاری چی ئەگەر هاتوو گێڕ تووشی کێشە بوو؟ بەڵێ کێشەکانی گێڕ دیارە ینی شتێک نییە بڵێ پێی نازانم لەبەرەوەی دەرەنجامی تێکچوونەکان لە لاکردنی گێڕەکە تاخیر بوون یان لە گێڕفڕیان یان لە لەرزینی گێڕەکە لەم شتانەیە دەرەکەوێت. زۆر باشە شۆفێرەکە خۆی هەستی پێکات؟ بە تاکید شۆفێرەکە خۆی هەستی پێکات تەنانەت جاری وا هەیە گڵۆپی سێرڤسی گێڕیش هەڵەبێت یان سێرڤسی مەکینەش هەڵەبێت. زۆر باشە چارەسەرەکان چیە بۆ بڵێن چارەسەرکردنی ئەم کێشانە؟ چارەسەرەکان وەک وتم سەرەتا پێویستە کۆمپیوتەر فەحسی بکات دوایەوە کە فەحسی کۆمپیوتەریت بۆ کرد ئەو کاتە دەرەکەوێت کە کێشەی ئەم گێڕە چییە ئەو کاتە ئەبێ بچێتە بەردەسی کەسی تایبەتمەند بەو ئیشە وەستای گێڕیان کۆمپیوتەرە ئەگەر کۆمپیوتەر بێت زۆر جار پڕۆگرامی ئەڕوا لەو گێڕە لە چەتاڵکردنێکی هەڵەوە. ڤۆڵتاج یاری بە processor ی سەر کۆنترۆڵی gear ەکە ئاکات. لەم کاتەیا ئەتوانین بە دوو ڕێگا چارەسەری کەین. ڕێگای یەکەمیان لە ڕێگای کۆمپیوتەرەوە reset valve ی پێ بکەینەوە. ڕێگای دووەمیان لە ڕێگای گۆڕینی کۆنترۆڵەکەوەیە. زۆر باشە کاک سەنگەر با باسێک لە ABS بکەین بزانین کە لە کەیدا ABS ی ئۆتۆمبیلەکانمان تووشی کێشە ئەبێت و ئایا شۆفێران خۆیان ئەتوانن هەستی پێ بکەن کە تووشی کێشە بووە؟ بەڵێ ABS سیستەمێکی تا ڕادەیەک تازەیە لەو ئۆتۆمبیلە پێشکەوتوانەیە بەکار هاتووە شۆفێریش ئەتوانێت هەست بە کێشەکانی بکات لەبەرەوەی لە dashboard ا لە cluster ە ئاماژەی پێکا بە گڵۆپێک بە دوو گڵۆپ جاری وا هەیە traction هەڵەبێت یان گڵۆپی خودی ABS خۆی هەڵەبێت کێشەکانی ABS یش لە چەند sensor ێکە سەرچاواگرێت sensor ی سەر تەگەرەکان کە چوار sensor لە چوار sensor پێکهاتووە ویان sensor ی pedal pedal switch pedal switch پێڵێن بڵێن لە ژێر پایدەری ستۆپەکەیە یان خودی کۆنترۆڵی ABS ەکە تێگەچێت بەهۆی تێچوونی ڕۆنی ستۆپەوە جاری وایە داخڵە بێت بەهۆی بەکارهێنانی ڕۆنی ستۆپی هەڵە سەیرەکەی دە ئۆتۆمبێلە پێویستی بە ڕۆنی ستۆپی DOT ی three هەیە ئەچێ DOT ی four ی تێکات یان DOT five ی تێکات لەم کاتە کێشە بۆ ئەو پارچانی کە تیا بەکار هاتووە دروست دەبێت چونکە ئەو پارچانی کە لەو بەشەیە بەکار هاتووە بۆ DOT ی سێ بەرگە و تەقەبولی ئەو ڕۆنی ستۆپەی تر ناگرێت وە کێشەکانیش کە دروست دەبێت لە ABS پایدەری ئیستۆپەکەت بە شێوەیەکی گونجاو تەحەکوم بە سیارەکەەوە ناکات ناتوانێت ڕایگرێت ئیتر وەک بڵێ سیارەکە کۆنتترۆل لە دەست زیاد لەبەرەوەی ئەگەر سیارەکە خۆی ABS نەبێت زۆر باشترە لەوەی ABS بێت لە ئیش بکەوێت. ڕاستە ڕاستە کاک سەنگەر ئێوە لای کە کاتێک ئۆتۆمبیلەکە هێن ئەم کێشانی ئەبێت چۆن چارەسەری ئەەکەن لە ABS ە؟ ئەو کێشانەی لە ABS ا ڕوەدات زۆر جار حاسی سەر تەگەرەکان ئەقرتێت ئێمە ئەتوانین بۆی چاکەینەوە یان تێکچوونێک لە کارۆموگناتیسی سەر حاسەکەی ڕوات ئەمە ئیلا بێ بگۆڕێت چاکبوونی نییە کە لەو کاتیا تێگەچێ کارۆموگناتیسی سەر بۆربڕینی تەگەرەکە ناخوێنێتەوە. وە ئەگەر کار گەشتە سەر گۆڕینی ئەقڵی ABS ەکە ئەقڵی ABS ەکە بێ بە هەمان کۆد بۆی بگۆڕیت چونکە ئەگەر کۆدی تری سەرخەیت پرۆگرام وەرناگرێت یان گڵۆپ لانابا یان stop lamp هەڵناکات لەگەڵ ستۆپا گڵۆپ هەڵناکات زۆر باشە یان تەحەکومی angle steering لە دەست دەیات. زۆر باشە کاک سەنگەر با باسێک لە بەسمە و سویچ بکەین بزانین کە ئەمانە کێشەکانیان چین و ئایا هیچ نیشانێک هەیە بۆ دروستبوونی کێشەکان بۆ ئەوەی کە شۆفێران خۆیان هەستی پێ بکەن کە کێشەی تێدا هەیە؟ مەوزوعی سویچ و بەسمە زۆر قوڵە یعنی شتێک نییە بڵێ لە بەرنمەیە کاتوانم تەواو ڕوونی کەمەوە مەوزوعی سویچ و بەسمە مەوزوعێکە پەیوەندی بە security تەواوی سیارەکەەوە هەیە هەنی ئەگەر ئەو سویچە نەبێت ناتوان ئیش بە ئۆتۆمبیلەکە بکەیت بە هیچ شێوەیەک پرۆگرامی تایبەت بە خۆی هەیە کە هەموو جیازێکە و پشگیری لەگەڵا نییە ڕاستە کاتێک سویچ و بەسمە تێگەچێت بە تاکید شۆفێر خۆی هەستی پێ ئەکات لەبەرئەوەی یان بە گڵۆپێک بە گڵۆپی key ئاماژەت بۆکە یان ئۆتۆمبیلەکەت بە تەواوی لە کارەکەوێت چونکە ئەگەر ئەو سویچە تێک بچێت ئەقلی ئۆتۆمبیلەکە وای خوێنێتەوە کە ئەم سویچە هی ئەو سیارەیە نییە. ڕاستە ڕاستە کاک سەنگەر با باسێک لەو بکەین کە ئێوە چۆن چارەسەری ئەم کێشانە ئەکەن. چارەسەرەکان چەند ڕێگایەکی هەیە. زۆر باشە. زۆر جار ئەو chip ە ئەو transponder ەی کە لە ناو سویچەکە هەیە پرۆگرامی ڕۆشتووە یا بەهۆی شەپۆلێکی کارۆموگناتیزی یان بەهۆی هەڵە بەکارهێنانی ئەو جیازەوە کە تایبەتە بە سویچ و بەسمات لە ڕێگای کۆیلێکەوە توانێ ئەم شەپۆلە سفر کاتەوە ئەم شەپۆلی کە تعریف بووە بە سیارەکە سفری کاتەوە لەو کاتە ئێمە توانین بۆی reprogramming کەینەوە ویان جارێک کە ئەگەر سووتاوێ transponder ێکی تری بۆ پرۆگرام کەینەوە. بەڵێ کاک سەنگەر با باسێک لەو بکەین ماوەیەک پێش ئێستا زۆربەی کۆنترۆڵی سویچەکان لە کار کەوتن هۆکارەکەی ئەمە بۆچی ئەگەڕایەوە؟ هۆکاریەوە بۆ تاقیکردنەوەی شەپۆلی 5G بوو ئەو لە کارکەوتنە لەسەر هەموو ئۆتۆمبیلێک نەبوو تەنیا لەسەر ئەو ئۆتۆمبیلانە بوو کە frequency remote ەکانیان 433 بوو 433 frequency سیارە خلیجیەکانە بڵێن ئەو سیارانی کە بە. Middle East ناوبراون بەڵام لە ناو بازاڕا پێڵێن خلیجی بەس تەنها کاریگەری لەسەر ئەوان هەبوو بەڵام وابزانم لە دوای فلتەریان بۆ دانا و کێشەیە کۆتایی پێ هات. کاک سەنگەر زۆر جار ئەم بەکارهێنانی کۆمپیوتەر فرت و فێڵی زۆری تێدا ئەکرێ بۆ نمونە لە ڕێگەی programmer ی کۆمپیوتەرەکانەوانێ گڵۆپەکانی سیارەکان ئەکوژێنرێتەوە ئەمە تا چەند ئێوە ئەتوانن لە ڕێگەی کۆمپیوتەرەکان و پشکنین بۆ ئۆتۆمبیلەکان پشتڕاستی بکەنەوە کە ئەم ئۆتۆمبیلە کێشەی تێدا هەیە. بەڵێ ئەو شتە بڵێن فرت و فێڵ لای خۆمان بە فرت و فێڵ بەکارێت ئەگینا ئەوە شتێکی ئاساییە لە ڕێگای ئەم جیازەوە توانی ئەو ئیشە بکەی ئەمە MPVI one و two ی هەیە لە ڕێگای ئەو جیازەوە توانیت ئەو بەشانی کە پێویست نییە بۆ جوگرافی وڵاتەکەت بۆ quality بەنزینی وڵاتەکەت ئەتوانی لێرە block ی بکەیت بۆ نمونە لای خۆمان کێشەی بەنزین زۆر زۆرە زۆربەی oxygen sensor ەکان quality یان ئەو نەبەرزیانی تەنانەت ئێمە پێڵێن rich و lean تەنانەت زیادبوونی ئۆکسجین یا کەمبوونی ئۆکسجین یەکسەر ئەبێتە هۆی هەڵبوونی گڵۆپی مەکینە. ئەم جیازە ئەتوانێ وای لێ بکات ڕێژەکە بەرز کەیتەوە یان بە تەواوی block ی کەی کە ئەم سیارەیە ئەو sensor ەی هەر نییە. ئەو ئەقڵە بە جۆرێک ئەتوان بەرنامە کراوە ئەتوانی هەر شتێک بتەوێت تیا بکەیت هەر شتێک بتەوێت لێی وەربگریتەوە. زۆر باشە کاک سەنگەر وەکو دوا پرسیارم زۆر کات هەن ئەو کەسانەی کە پشکنین بۆ ئۆتۆمبیلەکان ئەکەن هەڵە ئەکەن تێیدا هۆکارەکەی ئەمە بۆچی ئەگەڕێتەوە لای ئێوە چۆن چارەسەر ئەکرێ ئەم هەڵانە؟ پشکنینی ئۆتۆمبێل بە کۆمپیوتەر مەرجی زۆر تایبەتی هەیە، یەکێک لە مەرجەکان جیهازی عیملاق و جیهازی professional ە کە پشتگیریەکی تەواوی کۆمپانیاکانی لەگەڵا بێت. بێگومان. ئەو کەسانەش کە هەڵاکەن زمانی ئۆتۆمبێل جیاوازە، زمانی ئۆتۆمبێل بە تەنیاوە نیە ئینگلیزی بزانی و تەواو. زمانی خودی ئۆتۆمبێل چۆن لە پزیشکیا زمانی پزیشکی جیاوازە، ئەویش بە هەمان شێوە زمانی تێگەشتنی ئۆتۆمبێل جیاوازە. بۆیە ئەو کەسانە کە هەڵاکەن یا جیازەکان professional یان لە خوێندنەوەی کۆدەکە هەڵاکەن. زۆر باش دەستەکانە خۆش بێ سپاس بۆ ئامادەبوون سپاس بۆ زانیاریەکان بەڵێ سپاس بۆ بەڕێز سەنگەر عومەر شارەزا لە کۆمپیوتەر و programmer ی ئۆتۆمبێل کا بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵمان بوو بەڵێ ئازیزانم تەواوی ورگە بابەتەکانی ئەمڕۆمان پێشکەش کردن تا سبەینێ شاد و کامەران بن.